هۆڕمۆنەکان و کەسایەتی یاخود سایکۆلۆژی ئێمە. زۆرێک لە ئێمە سایکۆلۆژیەکانمان جیاوازە، هەموومان یاخود کەسایەتەکانمان جیاوازە. هەر کەسە و خاوەن کەسایەتێکی تایبەتە. بۆ نمونە کەسێکەیە زوو تووڕابێ، کەسێکەیە زۆر درەنگ تووڕابێ، کەسێکەیە هەموو کەسێک هەر کەسێک و تێگەشتنی بۆ شتێک جیاوازە. زۆربەی زۆری ڕەفتارەکان، زۆربەی زۆری ئەو کردارانەی ڕۆژانە ئێمە ئەیکەین، لەوانەیە ڕۆژانە من هەندێ شت کەم بەلای کەسێکەوە ئاسایی نەبێ بیکات، یاخود بۆ نمونە کەسێکە شتێ بکات بەلای منەوە ئاسایی نەبێت بیکەم. تێڕوانینمان ئەمانە هەمویان بە شێوەیەکی دەرەکی پیانەوترە سایکۆلۆژیای کەسەکە یاخود کەسایەتی کەسەکە. بەڵام ئەگەر بین سەیری ناوەوەمان بکەین، سەیری ناوەمان بکەین، ئایا چ ڕەبتێکەیە لە بەینی ئەو کردارانەی ئێمە ڕۆژانە ئەیکەین یاخود ئەو ڕەفتارانەی ئێمە ئەینوێنین لەگەڵ ئەو شتانی کە لە ناوەمانە ڕوویات؟ لێرەیە پەیوەندیەکی زۆر زۆر پتەو هەیە لە نێوانیانە. ئەگەر ئێمە بین جینۆتایپ و فینۆتایپی کەسێک بەراورد بکەین بە یەک، ئەبینین بەهۆی جینۆتایپەکەوە کەسەکە ئەم فینۆتایپی وەرگرتووە. کە جینۆتایپ و فینۆتایپ واتە بۆ نمونە من هەڵگری جینم بۆ چاوی ڕەش، فینۆتایپەکەی من چاوی ڕەشە. تۆ فینۆتایپەکەم بینیت، جینۆتایپەکەی من نابینی لە ناوەیە کە ئەو جینەیە بەرپرسە لەوەی کە من چاوم ڕەش بووە. کەسێک کە چاوی سەوز بوو، کەسێک کە چاوی شین بوو، کەسێک کە چاوی قاوەیە، کەسێک کە چاوی ڕەنگێکی کەیە. ئەگەر ئێمە بین ئەمە بەراورد بکەین بە چۆن بڵێ سیستەمی کۆی کۆسیستەمی مرۆڤ یاخود نەکەر مرۆڤ، کۆسیستەمی زیندەوەر بەراورد بکەین بە ئامێرێکی کۆمپیوتەر یاخود بە بەرنمەیەکی کۆمپیوتەر، ئەبینین لە ئەو کەسانی کە پرۆگرامین و بەرنمەیەکی کۆمپیوتەر دروستەکەن نایەن بە کۆمەڵێ شتی ئاسایی بڵێ ئەم بەرنمەیە چوارچێوەکەی ڕەش بێت، ئەم بەرنمەیە ئەمەی لەسەر نووسرابێت، ئەم بەرنمەیە کارەکانی ئەوە بێت، بەڵکو ئەمان بەرنمەی زمانی کۆمپیوتەر بەکارهێنن بۆ نووسینەوەی کۆدەکان. هەموو ئەمانە بە کۆدە نووسنەوە، لە کۆدەکانە بڕیاری لەسەرەوە یان کە شێوەی ئەم بەرنمەیە چۆن بێکەیکیتەوە. بۆ نمونە بەرنمەیەکی وەکو فەیسبوک یاخود بڵێن هەر وێبسایتێکیش بێت، ئەم لە ناو زمانی بەرنمەکەیە یاخود لەو کاتێک کە بەرنمەکە دروستەکرێت بە کۆد هەمووی بە کۆد هەمووی دروستەکرێت. ئەم بەرنمەیە ڕەنگەکەی سپی بێ، سەوز بێ، شین بێ، هەرچۆنێ بێت، ئەم بەرنمەیە بەم شێوەیە دەربکەوێت، ئەم بەرنمەیە ئەم button انەی تیاوێ، مەسەلەن login، logout، feed، home، ئەو شتانە مەسەلەن ئەمانەی تیا بێت. قەبارەی نووسینەکانی بەم شێوە بێ، قەبارینەکانی بۆ شێوە بێ، لە setting ەکانی ئەمانە بێت. هەمانە هەمووی لە بەرنامەی کۆمپیوتەرەکەیان نووسرێن. بەڵام کە بەرنامەی کۆمپیوتەرەکە نووسرایە و داڕێژرا، ئەو کاتە ڕانەکرێ. کە ڕان کرا، ڕەنین یاخود بڵێن تێپەڕاندن بۆ بەرنامەکە ئەکرێت. کە تێپەڕاندن بۆ بەرنامە کرا، ئیتر تۆ کۆدەکان نابینیتەوە. کۆدەکان زۆر جار ئەکرێن بە فایلێک و لەگەڵ داونلۆدکردنی بەرنامەکە فایلەکە دەدرێتێ کۆدەکانە. بەڵام تۆ چی ئەبینیت؟ تۆ بەرنامەکە ئەبینیت. تۆ وەکو بەکارهێنەر بەرنامەکەت لە بەردەسایە، نەک کۆدەکان. مرۆڤیش بۆ شێوەیە هەموو لەشمان لە کۆدی جەنەتیکی پێکاتوە، لە بچووکترین بەشی جەستەمانەوە بۆ گەورەترین بەشی جەستەمان، لە بچووکترین زیندەوەرەوە بۆ گەورەترین زیندەوەر، هەمووی بەم جینەکان بڕیاریان ناوە ئەم زیندەوەرە چۆن دەرکەوێت. بەپێی ڕیزبەندی جەنێتیکی تۆ چاوت بەو شێوەیە، بەپێی ڕیزبەندی جەنێکی تۆ باڵات بەو شێوەیە، بەپێی ڕیزبەندی جەنێتیکی تۆ قژت ئەو ڕەنگەیە، بەپێی جەنێتیکی ڕیزبەندی بەپێی ڕیزبەندی جەنێتیکی تۆ چۆن بڵێ ئارەزوو حەزی تۆ ئەمانەن. ئەمانە هەمووی ڕیزبەندی جەنێتیکن. ئێمە کۆد کراوین، یعنی ئێمە لە کات لە ئێستاە کە من قسە ئەەکەم و کۆمەڵێ کاردانەوەم ئەبێت و کۆمەڵی نەبێت، هەمووی ڕیزبندی جەنێتیکی بەبێ بەبێ gene expression هیچ شتێک ڕوو نایەت. یعنی ئەبێ جینەکانی لەش ئێمە expression کەن ئینجا ڕووبات. بۆ نمونە هۆرمۆنەکان چ ڕەبتێکیان بەمەوە هەیە؟ هۆرمۆنەکانیش هەموو هۆرمۆنێک جینێک بەرپرسە لە دروستبوونی ئەم هۆرمۆنە. هۆرمۆنێکی وەکو کۆرتیزۆڵ، هۆرمۆنێکی وەکو ئۆکسیتۆسین، هۆرمۆنێکی وەکو تێستۆستیرۆن، پرۆجیسترۆن، هەر هۆرمۆنێکی تر بێت، میلاتۆنین، میلانین، هەموویان جینێک بەرپرسی دروستکردنی ئەم هۆرمۆنە. کاتێک کە کاتێک کە فرمانێک ئەگا بە خانەیەک فرمانێکا بە خانەیەک ئەم خانەیە جینەکانی دەست بە دەست بە expression ەکەن بۆ نمونە دەست بە کارکردنەکەن بەرهەمی ئەم gene expression ە ئەبێ بە بۆ نمونە ئەبێ بە پرۆتینێک یا بە شتێک بەرهەمی هەموو gene expression ێک بەم شێوەیە ئەبێ بە پرۆتینێک یا بە شتێک کە کۆت کرا بوو بە پرۆتینێ ئەمە ئەڕوا بۆ خانەیکە کە گەشتە خانەیکە کە receptor ەکانی خانەیەکە ئەم پرۆتینیا وەرگرت کە لایەن gene expression ی خانەیکەوە هاتووە ئەمانیش کە ئەم پرۆتینە هەڵگری نامەیەکە نامەکە لێی نووسراوە دەست بکە بە gene expression و دروستکردنی پرۆتینی B خانەکە یەکسەر دەست ئەکات بە gene expression و پرۆتینی B دروست ئەکات بەم شێوەی هۆرمۆنەکان لە لەشی ئێمەیا دروست ئەبن واتە ئێمە بەرهەمی جینەکانی هۆرمۆنەکانیش بەرهەم ئێمە بەرهەمی هۆرمۆنەکانی هۆرمۆنەکان بەرهەمی جینەکان بۆیە شتێکیش جینەکان چۆن ئەگەر بیکەین بە ڕیزبندی یەکەم gene expression ئەکات و پرۆتینی A دروستەکات و ئەڕوا بۆ خانەی B لە خانەی B expression ڕۆیە جینەکان پرۆتینی B دروستە بێت ئەڕوا بۆ خانەی C بەم جۆرە یەکەم حا یەکەم خاڵ چۆن ڕوویات واتە هەمومان نەزانین مەسەلەن ئەگەر تۆ تێش ئامێرەکەیتە جوڵە پێویست و بە وزەیەک ئەو ئامێری کە کە وزەکەی دروست کردووە چیە بۆ نمونە چی ئەکا چی وا ئەکات کە ئێمە یەکەم gene expression دروست بێت لە لەشمانە ئەمانیش هۆکارە دەرەکیەکان هۆکارە دەرەکیەکان هۆکارە دەرەکیان ئەو ئەو هەوایە کە هەڵیەمژیت ئەو تیشکەی ئەیا لە چاوت، ئەو بەرکەوتنەی بە جەستەی تو، ئەو خۆراکەی کە ئەیخۆیت. ئەمانە هەموو هۆکارە دەرەکیەکان. ئەم هۆکارە دەرەکیانە کارەکەن لە هۆکار ناوەکان بۆ ئەوەی ئێمە چۆن بڵێ ئەم gene expression ە ڕووبات و هۆرمۆنەکان دروست بێت. واتە ئێمە بۆ هەموو بارودۆخێکی دەرەکی بۆچی کاردانەوەمان جیاوازە؟ بۆ ئەوەی ئەم کە ئەم بە ئەم کار ئەم بارودۆخانەن کارەکەن لە ئێمە gene expression ەکان چ جینێک expression کات و چ جینێک expression نەکات ئەگەر بین نمونەیەک باسکەین لەمە با نمونەیەکی سادە لە تووکی لەشەوە تووکی لەش بینراوترین شتەکە لە کەسێکەوە بۆ کەسێکە جیاوازە نەکەوە لە ڕووی دابەشبوونی جوگرافیای مرۆڤەکانیشەوە جیاوازە ئێمە بۆچی باسی تووکی لەشەکە ناین باسی ڕەنگی چاوکەین یا باسی لەو شانەی دیکە بکەین چونکە ئێمە هەمومان تووکی لەشمان هەیە بەڵام بەپێی ڕێژەی کەم و زۆری بۆ چی وای کردووە تووکی لەش کاریگەرترین شتە کە بارودۆخ یاخود ژینگە وای لێ کردووە کە ئەو جیاوازیە وەربگرێت لە ڕووی دانیشتوانەوە ئەگەر ئێمە بین سیرکەین ئەو کەسانی کە لە شوێنە ساردەکان ئاژین یاخود بۆ نمونە چینیەکان یاپانیەکان کۆریەکان ئەمانە تووکی لەشیان هەر زۆر کەمە لە چاو کەسێکی ئەوروپایە کە تووکی لەشی مامناوەندە لە چاو کەسێکی ئاسایە کە تووکی لەشی زۆرە بۆچی ئەم جیاوازیانە پێش هەزاران ساڵ ڕوویاوە ئەم جیاوازیانە ئەم جیاواز بوونە ئەمە شتێکی تازە نییە بۆ منە ئەو کەسانەی کە چینیەکان و یابانیەکان و ئەمانە ئەمانە لە شوێنێکا ژیاون شوێنەکەیان ساردە پێش هەزاران ساڵم شوێنانە زۆر سارد بوون وەکوە وەکو ئەم ئینگلیز دەڵێ ئەمانە ناوچەیەکی چۆن بڵێ نزیکە بەستەڵک بوو ینی ناوچێکی بەستەڵەکی نین بەڵام پێیان ئەڵێ نزیکە بەستەڵەکان لە ڕووی ساردی و ئاو هەواکەیە ئەمان پێویستیان بە تووکی لەش بۆچی نەبووە چونکە. دوو هۆکاری زۆر سەرەکی دوو هۆکاری زۆر سەرەکی کە کارەکات لەسەر ئەوەی کە ئەمان تووکی لەشیان بۆچی گەشەی نەکردووە یاخود ئەی نەبووە یەکێک لە هۆکارەکان ئەمان لەم ناوچە شار ساردانەیە هەمیشە جلی ئەستور و گەرمیان لەبەر کردووە کە پێستی حیوان بووە بۆ نەکردویانە بە جلوشت بۆیە تووکی لەش تووکی لەشی ئەمە هیچ هیچینێک هیچ ڕۆڵێکی نییە بۆ بەگەرمی هێشتنەوەی لەشی ئێمە و شتانە بۆیە تووکی لەش لێرەیە گەشەی نەکردووە بۆچی چونکە ئەم گەشە نەکردنە یارمەتی دەر بوو لە پاکی هێشتنەوەی لەشی ئەوان وای کردو ئارەق کەم بکەنەوە گۆمەزانین هەموو لەژێر هەموو توکەڕژێنەکان ئارەق ڕژێنێکی زۆر هەیە وای کردو مانە ئارەق کەم بکەنەوە بۆیە درەنگ درەنگ خۆیان شتۆ بوو لەو سەردی و لەو بەستەڵێکی عراقیان کەم کردووەتەوە پێستیان توکیان پێوە نەبووە پێستیان چۆن بڵێ particle ی کە بگرێتە خۆی پیس بێت و خۆیان بشون ئەمە یارمەتیدەر بوو لەوەی ئەوان کەم کەم خۆیان بشون دووەم هۆکار ئەوەیە ئەمان لەو ناوچانە ئاوشت زۆر بووە زۆربەی زۆری کاتەکانیان لە ئاوە بەرسەر بردووە ناڵێ ئەمانە ماسی بوون و نازانم چی بەڵام زۆربەی زۆری بژێوی ژیانان لەسەر لەسەر ئەوە بوو لەوا بووە کە ڕاوە ماسی بکەن و لە ئاوا بوو گیاندارە ئاویەکان ڕاو بکەن بۆیە لەم ڕێگەیەشەوە بەم هۆکارەشەوە تووکی لەشیان کەم بووە هۆکارێکی دیکەش هۆکارێکی دیکەش کە وەک باسەکرێت کە یارمەتی دەر بۆ لەوەی ئەمان کە تووکی لەشیان نەبێ ئەوەیە تووکی لەش particle ی ئاو لە خۆگرێت لەو ناوچە بەستەڵەکیانەیە کە ئاو زۆر بۆ هین زۆر بووە دایم شێ زۆرە کە شێ زۆر بوو تووکی لەش particle ی ئاو لە خۆیەگرێت کە particle ی ئاو لە خۆی گرت و جەوە ساردەیە وا ئەکات بیبەستێت واکە کەسەکە بیبەستێت تا دایم سەرمای بێت و ئێمە زانین بۆ نمونە لە ڕۆژێکی زستانە تۆ تەنها دەستێکی تەڕ یا دەستێکی تەڕ بێنە بە قۆڵ تا بە شوێنێکە توک تەبێ بڕۆ ڕا بەر هەواکە ئەبینی لێرە زۆرتر سەرماتە بێ بۆ چونکە ئەم ئاوە ئینەکە ئەو بەبۆی بەبێ و کارلێکە فیزیاوینەی کە لەگەڵ سەرماکە یاریکا و ساردی بۆ تۆ دروستەکات بۆیە نەبوونی توکی لەش یارمەتی دەر بووە لەوەی ئەم کەسانە بتوانن بگونجێن لەگەڵ ئەو ئەو ئاو و هەوایە بە پێچەوانەی ئەو کەسانی کە لە بیابانەکانە یاخود نەک لە بیابانەکانە ژیاون یاخود لە شوێنە گەرمەکانە ژیاون تووکی لەشی ئەمان بۆچی زیاتر گەشەی کرد و تووکنتر بوون چونکە لێرەیە یەکێک لە هەرە هەرە فرمانە گرنگەکانی تووکی لەش ئەوەیە کە لەش بپارێزێت لەو تەپ و تۆزەی کە لە دەرەوەیە ئەوانیش لە شوێنێکا بوون تۆز و شتی زۆر بوو بۆ نمونە لە سەحرایەکا بوون بۆ نمونە عەرەبەکانە بینین تووکی لەشیان زۆرە ئەگەر باسی چەند هزار ساڵێک نەک ئەمانە ئێستا چونکە هەتاوەکو بە سەحرابوون هەتاوەکو بە سەحرابوون ڕوویە ئەمان تووکی لەشیان زۆر بوو چونکە ناوچەکەیان نەک بڵێن ناوچەکەیان خۆڵێکی زۆر دا سەحرا بوو سەحرا نەبوو بەڵام بەپێ ئەوەی کە لەو ناوچەیە ژیاون بەستەڵەکی شت نەبووە تۆز و شتی هەبووە ناوچەکە و لە وەکو ڕۆژهڵاتی ناوەڕاست ئەو ناوە بەسەڵە کوشتی زۆر بووە بەسەڵ تەپ و تۆز و شتر خۆڵی زۆر بوو بۆ توکی لەشان گەشەی کردووە بۆ ئەوەی پێستیان بپارێزێت لەو لەو خۆڵ و تەپ و تۆزەی کە لەسەر دەستیان نەنیشێت بۆی پێستیان زەرەر نەکات بم بەهۆی ئەم چی پێڵێن بەهۆی ئەم تەپ و تۆزەوە یەکێکی دیکە لە ئەمە باسی حاڵتی environment مان کرد یەکێکی دیکە لەوەی کە جیاوازیەکە لەو دابەش بوونەی توکی لەش جێنەتیکیە دوو هۆکاری جێنەتیکیمانەیە کە یەکیان تەواو وابەستەیە بە هۆرمۆنەکان جەنەتیکی ئەو کەسانەی کە تووکی لەشیان کەمە یاخود تووکی لەشیان نییە بە تایبەتی ئەوانەی کە چاینیەکان و یابانیەکان و ئەمانە ئەمان mutation ێکیان هەیە کە ئەم mutation ە بە بڕوای زۆربەی زۆری زاناکان 3500 بۆ 3600 ساڵ پێش ئێستا ئەم mutation ە ڕوویاوە باشە. mutation ەکە پێڵێن mutation ێک لە جینی ئیدار EDAL لەم جینە mutation ێک ڕوویاوە چونکە ئەم جینە چۆن بڵێ expression ەکە کە expression ی کرد ڕێژەیەکی چۆن بڵێ بەرپرسە لە دروستبوونی توک لە لەشە بۆیە ئەمانە mutation یان هەیە لە جیاتی ئەوەی لە جیاتی ئەوەی توکی لەش بە لەشیان توکەکان بە لەشانە بڵاوبێتەوە ئەمان توکی قژیان ئەستورترە توکی قژیان ئەستورترە لە دووەم هۆکاری جەنەتیکیا کە باسیکەین نەبوونی ئینزایمە ئەویش چۆن چ ئینزایمێک زۆربەی زۆری هۆرمۆنەکان پێشتر لە کانی هۆرمۆنەکانە باسم کردووە پرۆ هۆرمۆنن یانی ئەبێ ئەم هۆرمۆنانە لەگەڵ مادەیەکە یاخود لەگەڵ شتێکە یەک بگرن یاخود شتێکی لێ بێتەوە بۆ ئەوەی active بێت بۆ نمونە گەر باسی تێستۆستیرۆن بکەین ئەگەر تێستۆستیرۆن بەهینی خۆی بێت سەدا نز چۆن بڵێ 70 بۆ 60 بۆ هەفتای تێستۆستیرۆن وەکو خۆی ژاگە بەڵام ئەو ڕێژەکەکەی دی ئەگۆڕێ بۆ دیهایدرۆ تێستۆستیرۆن کە بۆنە ئینزایمێکەوەی تێستۆستیرۆن ئەگۆڕێ بۆ دیهایدرۆ تێستۆستیرۆن دیهایدرۆ تێستۆستیرۆن زیاتر زیاتر بەرپرسە لە دەرکەوتنی نیشانە دووەمیەکان یان چۆن بڵێ نیشانە وەکو ڕیش و توک و ئەمانە ئەو secondary sexual characteristic ەکان زیاتر بەرپرسە لەوە ئەم ئەم هۆرمۆنە یاخود ئەم ئینزایمە کە ئەم هۆرمۆنی تێستۆستیرۆن گۆڕە بۆ دیهایدرۆ تێستۆستیرۆن دیهایدرۆ تێستۆستیرۆن زیاتر چۆن بڵێ خانەکان زیاتر حەز بە یەکگرتنەکەن لەگەڵ دیهایدرۆ تێستۆستیرۆن تاوەکو تێستۆستیرۆن ینی efficiency خانەکە affinity خانەکان بۆ دیهایدرۆتێستۆستیرۆن زیاترە بۆ تێستۆستیرۆن بۆیە لەم کەسانەیە کە لە polar ەکانە ژیاون یاخود لە چاینا و یاپانۆمانە ژیاون کە توکی لەشیان کەمە سەرنج دراوە زۆربەی زۆری زۆربەی زۆری ئەو کەسانەی کە ئەو کێشیان هەیە هێنن چۆن بڵێ ئەم ئینزایمەیان نییە تێسۆسیرۆن بگۆڕێ بۆ دیهایدرۆ تێسۆسیرۆن ئەو ئینزامەیان نییان چۆن بڵێ بێبەشن لەو ئینزایمە بۆیە ئەو توکی لەشیان کەمترە وەک لە کەسانی ئاسایی هەر لەو هۆکارانەی کە environment کارەکاتە سەر شێوازی دەرکەوتنی ئێمە و ئێمە بۆچی ئەو کەسانی کە لە نزیکی بەستەڵەکانە ژین دایم پێڵوی چاویان پانترە واتە سەیریکە چاویان بچوک دەرەکەی بۆ چونکە پێڵی چاویان پانە وەکو ئێمە قۆقز نییە پانە پانترە و چۆن بڵێ گەورەتر ژە بۆنەی گەورەی پێڵی چاویانەوە بۆ شێوەن یەکێ لە هۆکارە هەرە زۆر گرنگەکان ئەوەیە بۆ نەسە لێرە بەس چینەکان وانی بەس یاپانەکان وانی نازانین ڕێژەیەکی زۆر خەڵکەوانی کە لە چیای هیمالایە ژین ڕاستە ئەمانش نزیکە شوێنان بەڵام هەر بەو شێوەیەن ئەو کەسانی کە لە ڕووسیا لە ناوچە زۆر ساردەکانە ئەژین لە ڕووسیا ناوچە زۆر ساردەکانە ئەژین من سەرەتا لێرە لە ئەوروپا کۆمەڵێ کەسم بینی بۆ شێوا مەزانی ئەمانە دایک و باوکیان کەسێکیان ئەو هینی ئاسیایە بەڵام نا ئەمانیش چونکە لەو شوێنە ئەژین ئەو هۆکارە هەمان هۆکارکە وای کردو ئەوان چیان بەو شێوە بێت ئەمانش بۆ شێوە بێت هۆکارەکەش چییە ڕێژەی تیشکی خۆر کە ئەیا لە لەو بەفری یاوە چۆن بڵێ تیشکدانەوەی خۆر کە UV light ی هێناوەتەوە بەرچاویان کەوتووە پێڵوی چاویان وای لێ هاتووە ئەو evolution ەی کردوای لێ هاتووە بۆ ئەوەی ڕێگری بکە لەوەی ئەو UV light ە بەر چاویان بکەوێت واتە ئەم ئەم mutation ە یاخود ئەم evolution ە کە ڕوویاوە بەو هۆیەوە بوو بۆیە دایم environment یاخود ژینگە هۆکارێکی زۆر سەرەکیە لەسەر ئەوەی کە ئێمە هۆرمۆنەکانمان بە چ ڕێژەیەک دروست بێت و لە چ کاتێکا زۆر دروست بێت یەک لە هۆکارە زۆر زۆر سەرەکیەکان کە ئەویش کارەکاتە سەر ڕێژەی هۆرمۆنەکانی ئێمە یاخود چۆنێتی کارکردنی هۆرمۆنەکانی ئێمە بریتە لە خۆراک خواردن ئەو جۆری ئەو خواردنێک کە ئێمە یخۆین بۆنە ئەمە زانین مرۆڤی کۆن نەیتوانیوە شیر بخوا چونکە نەیتوانی ئەزمی بکات بەڵام دوای وردە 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 وردە. ئەنزیمی بۆ دروست بووە ئەو ئەنزیمانەی کە شیرینەکەن لە وردە وردەکە هەوڵیان ناوە شیر خۆن هەوڵیان ناوە شیر خۆن شیریان خواردو بەڵام بە ئازارێکی زۆرەوە یانیان توانی ئەزمی کەمینی بکەن بەڵام دوایەوە سەرەکە ئێمە و ئەنزیمەوە دروست بووە کە توانین شیر بە ئاسانی شین بکەین شی بکەینەوە بۆیە خواردنیش زۆر دەورە بینە لە لەو لەوەی کە هۆرمۆنەکانی ئەمە چۆن چۆن و بە چ ڕێژێک دەربدرێن وە کە هۆرمۆنەکانیش لەو کاتەیە کەسایەتی ئەمە دیارەکەن بە پێ ئەو ڕێژەی هۆرمۆنەکانمان دەرەدرێت و بە پێ ڕۆژەی هۆرمۆنەکان دەرەکەن کەسایەتی ئەمە دیارەکەن بۆ نمونە ئەو خۆراکانەی کە ئەیخۆین کۆمەڵێ مادەی تایە ڤایتامینی تایە کۆمەڵێ مادەی دیکەی تایە ئەم مادانە ئەم بینانە گرنگن گرنگن لە دروستبوونی هۆرمۆنەکانە هەم لە دروستبوونی هۆرمۆنەکانە گرنگن چونکە هیچ هۆرمۆنێک دروست نابێت بەبێ ئەوەی ئەو مادانە نەبێت و ئەم هۆرمۆنانە چۆن بڵێ ئەو خۆراکانەی کە خۆین دایمە پڕن لە ئەماینۆ ئەسیدەکان ئەماینۆ ئەسیدەکانیش بەرپرس چۆن چۆن بڵێ building block ی ئەو هۆرمۆنەکان ئەمانە بنچینەی سەرەکی دروستبوونی هۆرمۆنەکانن بۆ نمونە پرۆتینیەکان peptide هۆرمۆنەکان ئەمانە و کۆمەڵە دیشتی دیکە ئینزایمی دیکە هەیە کە ئەمانە ئەبنە هاندەر وەکو هۆکاری دەرەکی ئەبنە هاندەر بۆی هۆرمۆنێک دروست بێت بۆی هۆرمۆنێک دروست بێت بۆیە ئەو خواردنەی کە ئەیخۆین دیاری ئەکات ئێمە بۆ ئەگەر باس یەکێک لە هۆرمۆنە هەرە هەرە بە بەناوبانگەکان کەین DHEA DHEA کە پێش باسمان کردووە زانین ئەم هۆرمۆنە پێوتری هۆرمۆنی بە گەنجی هێشتنەوە کە هۆرمۆنێکی ستیرۆیدە و لە اینەوە دروستە بێت لە لەلایەن adrenal gland ەوە دروستە بێت هۆرمۆنێکی زۆر گرنگە لە لە کە پێوترێ هۆرمۆنی بەگەنجی هێشتنەوەی ئێمە بۆ چونکە 185 بۆ بینی ئەم هۆرمۆنە گۆڕێ بۆ تێستۆستیرۆن و ئۆسترۆجین یانی 185 بۆ نەوەدی هۆرمۆنی ئۆسترۆجین و تێستۆستیرۆن لەمە لەوە دەستمانەکە کە ئەم هۆرمۆنە ئەگۆڕێ بۆینە ئەگۆڕێ بۆ شێوەیە بۆ ئەم هۆرمۆنە چۆن ئەگۆڕێ بۆ شێوەیە ئەم هۆرمۆنە لە بەهۆی کردارێکی کیمیاییەوە کاتێکی کیمیاییەوە کە لەگەڵ ئەو گۆگردەیە ئەیکا کە لەشی ئەمایە لەگەڵ توخمی سەلفەرە ئایکا توخمی گۆگردا ئایکات ئەگۆڕێت بۆ هێن بۆ نەک ئەگۆڕێت چۆن بڵێ خۆڕاگر ئەبێت لە لەشە ئەمێنێتەوە بۆ ئەوەی بۆ حاڵەتی کە بۆ ئیسترۆجین یا پرۆجسترۆن بگۆڕێت کەواتە ئەو خوارەی کە ئەیخۆین گۆگردی تایە یارمەتیمانەیات لەوەی کەم هۆڕمەنە زیاتر بمێنێتەوە لە لەشمانە بۆ نمونە ئەو خواردنانی کە خۆین زینکی تایە ئەو خواردنانی کە خۆین ئاسنی تایە بۆ نمونە هەر مادەی کیمیایی کە بێت گرنگن بۆ نمونە خۆرانی کە خۆین ئایۆداینی تایە لەگەڵ سایرۆید هۆرمۆنەکانە سایرۆید هۆرمۆنەکان ئایۆداین ئایۆداین خاڵی بنچینەیە لە دروستبوونی سایرۆید هۆرمۆنەکان بەبێ سایرۆید بەبێ ئایۆداین خەڵ دروست نابێت چونکە T4 لە چوار مۆلیکولی ئایۆد پێکێت یاخود T3 کە T4 ئایۆدێک بوو نەکات ئەوێ بە T3 یعنی تۆ بۆ هەر دروستبوونی هەر مۆلیکولێکی هەر مۆلیکولێک T4 تۆ چوار ئایۆداین و پێویستە کەواتە لەو خواردنەی کە ئایۆدانی خۆین ئێمە لەشمان هەمووی لە توخم و مادەی کیمیایی پێکهاتووە واتە ئەو خواردنەی کە ئەیخۆین ئەویش هەر مادەی کیمیایی توخم کەواتە ئەوە دیاریەکات چ مادەیەک زیاتر بێت لەشی منە چ مادەیەک کەمتر بێت بۆیە دایم ئەبێ ئێمە هاوسەنگیەک ڕابگرین لە بینی مادەکانە نەک ئەوەی دایم گۆشت بخۆین کە کاربۆهایدراتەکان و نازانم فایبەرەکان و ئەمانە هەمووی لە لەشمانە زۆر زۆر زیاد دەبێت بەڵام سەرەکەین ئەبێنین ڤایتامین A و ڤایتامین B و ڤایتامین D و ئەمانە لە لەشمانە کەمە بێت بۆیە دایم ئەبێ هاوسەنگیە بکەین نەک ئەوەش هەر میوە بخۆیت و هەر سەوزە و میوە بخۆیت و ئەوەشی لەگەڵا نەخۆیت بەڵام ئەها ئەبێ هاوسەنگیە دروستکەین بۆ ئەوەی ئەم هاوسەنگیە کە هاوسەنگیمان لە خواردنا دروست کرد هاوسەنگیەک لە هۆرمۆنەکانمانە دەسەکەوێت ئێمە کە هاوسەنگیمان لە هۆرمۆنەکانە دەستکەوت هاوسەنگیمان لە کەسایەتیە دەسەکەوێت لە سایکۆلۆژیمانە دەسەکەوێت هاوسەنگیمان لە بیرکردنەوەیە دەسەکەوێت شتێکی کە سترێس سترێس من ئەتوانم بڵێم هەم بۆ هەم بۆ بە ژینگەیەوە ببەستمەوە هەم بە خواردنەکەشەوە ببەستمەوە هەم بەو هەموو شتانەی دیکەشەوە ببەستمەوە چونکە گەورەترین گەورەترین کە هۆکارە کە کارەکاتە سەر سایکۆلۆژیای لەشی ئێمە کە تەواو ڕفتار و کردار و هەموو شتێکمانە گۆڕێت. سترێسیش چۆن دروستە بێت؟ لە کاتی دروستبوونی سترێسە hypothalamus adrenocorticotrophic releasing hormone corticotrophic releasing hormone دروست دەکات. کە corticotrophin releasing hormone لە hypothalamus دروست بوو کارەکە سەر pituitary gland ئەبێت هۆی دروستبوونی adrenocorticotrophic hormone. ئەمیش کارەکە سەر adrenal gland cortisol دروست دەبێت. کە cortisol دروست بوو سترێس دروست دەبێت. سترێس دوو جۆر هەیە، سترێسی دەرەکی، سترێسی ناوەکی. ئێمە سترێسی دەرەکیمان لە ڕێگەی ژینگە و لە ڕێگەی خواردنەوە تووشەبێت. سترێس هەر ئەوە نییە بڵین کەسێک هەواڵێکی ناخۆشمان باتی ئەمە سترێس، یان بۆ نمونە لە شتێکا سەرکەوتو نەبین ئەمە سترێسە، بۆ نمونە کارێکەکەین نایە بەدەستەوە سترێسمان بۆ دروست بێت ئەمە سترێسە. نا، سترێس هەر ئەمە نییە. سترێس لە خواردنەوە دروستە بێت. کاتێک کە کاربۆهایدرات لەشی تویا زۆرە بێت سترێسە، کاتێک کە چەوری لەشی تویا دروستە بێت سترێسە، کاتێک کە ئاو لە لەشی تۆیا کەمە بێتەوە سترێسە. ئەمانەش سترێسن. ئەم سترێسانەش هەموویان سترێسی دەرەکین. سترێسە ناوەکیەکانیش بریتییە لەو ناڕێکیەی لەو ناڕێکیەی کە لە بەشێک لە هۆرمۆنەکانی تۆیا هەیە کە کارەکە سەر ئەوەی سترێس دروست بێت، هۆرمۆنەکانی دیکەش کار کارلێکیان چۆن بڵێ کار کار پێکەر بن. بۆ نمونە تۆ بەهۆی بەهۆی ئەوەی کە بەهۆی کەم خەوی و نازام چییەوە تووشی ئەو بکە هۆرمۆنی میلاتۆنین لە لەشتا کەمە، لە ڕێگەی ئەمەوە سترێست بۆ دروستە بێت، سترێسی ناوەکی کۆرتیزۆڵ زۆرە بێت. یان تۆ نەخۆشی thyroid هەیە، بە بۆنەی ئەم نەخۆشی thyroid ەوە لەشی تۆ سترێسی بۆ دروستە بێت، لە ناوە کۆرتیزۆڵێکی زۆر دروستە بێت. یعنی ئەمانە هەمویان پەیوەندیان بە یەکەوە هەیە، هەمویان چۆن بڵێ بۆ ئەوەی ئێمە هەڵ هاوسەنگە پارێزین ئەبێ ئەبێ شتەکانی کە ئاگامان لە شتەکانی کە بێت، لە هۆرمۆنەکانی کە بێت، بۆ ئەوەی بۆ ئەوەی ڕێژەی کۆرتیزۆڵ پارێزین لە خۆمانە ئەبێ ئەبێ بە هەموو شێوەیەک ڕێژەی ئیسترۆجین و پرۆجسترۆن و تێستۆستیرۆن و کورە T4 و T3 و میلاتۆنین و هەمویان هاوسەنگ بن بۆ ئەوەی کۆرتیزۆڵیش هاوسەنگ بێت. زیادبوونی کۆرتیزۆڵ یعنی زیادبوونی 70% بۆ 75 هۆرمۆنەکانی دیکە لە adrenal gland ە. adrenal gland هەستیارترین gland ی لە دوای pituitary gland و هەستیارترین gland ی ناو لەشە، چونکە دوو دوو سێ هۆرمۆنی زۆر گرنگ دەرەیات وەکو aldosterone کە ئیتر هەموو osmoregulation ی لەشی ئەمە 80% aldosterone ی کات. کۆرتیزۆڵ کە ئیتر کارەکاتە سەر زۆربەی زۆری خانەکانی لەشی ئەمە. کۆرتیزۆڵ ئەمە نییە بڵێ ئێمە سترێس هۆرمۆنە چۆن بڵێ ئەم هەستێکی وا بۆ مێشکمان دروستەکە نا. بۆچی کاتی ئێمە کۆرتیزۆڵمان بەرزەم شتانە ڕووەیە یاخود ئەبێ لە بەرزی کۆرتیزۆڵ بترسین؟ کۆرتیزۆڵ هۆرمۆنێکی خۆشەویستە لە لەشە، لەلایەن زۆربەی زۆری لەشەوە هەڵەمژرێت، هەر لە بورن لە کۆئەندامی زاوزێوە هەتا گۆگاتە مێشک لامانەوە دروستە بێت یا هەڵەمژرێت، نەک دروستە بێت، هەڵەمژرێت و کاردانەوەیان ئەبێت بۆی. ستیرۆید هۆرمۆنە کە وتمان ستیرۆید هۆرمۆنی خۆشەویستە لە لەشە. زۆری کۆرتیزۆڵ واکات ناڕێکی لە دڵا دروست بێت، چونکە receptor ی کۆرتیزۆڵ لە دڵا هەیە. زۆری کۆرتیزۆڵ واکات ناڕێکی لە کۆئەندامی هەرسا دروست بێت، چونکە receptor ی کۆرتیزۆڵ لە کۆئەندامی هەرسیشا هەیە. زۆری کۆرتیزۆڵ واکات لە hypothalamus و لە تەنانەت pituitary gland ی تۆشە، لە thyroid gland ی تۆیە ناڕێکی دروست بێت، چونکە receptor ی ئەمانە لەوێش هەیە. کە سترێس دەبیت کۆرتیزۆڵ زیاد دەکات. وتمان کۆرتیزۆڵ بە بۆنەی corticotropin هۆرمۆنەکانە. ئەمە هۆرمۆنانە ستیرۆید هۆرمۆنانە زۆربەی زۆری ستیرۆید هۆرمۆنەکان کارەکەنە سەر هەموو لەش، واتە کە adrenocorticotrophic درێدرێت تەنها کار ناکات لەوەی کە این بێت، تەنها کار ناکات لەوەی کە کۆرتیزۆڵ زۆر بێت، ئەلدۆستیرۆنیش زۆرە بێت لەگەڵیا. بۆ نمونە زۆر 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 هۆرمۆنی دیکە دروست دەبێت. دەرەدرێت لە لەشتا کە ڕێژەکەی تەواو کۆنترۆڵ ناکرێت. ئەمانەش هەمویان کارەکەنە سەرەوەی ئێمە، ئەمانی کە لەناوەوە ئێمە دروستە بێت وا ئەکا ئێمە کاردانەوەی دەرەکیمان، کاردانەوەی بینراومان یا کاردانەوەی دەرەکیمان بگۆڕێ لەگەڵیانە. کاردانەوەی چۆن بڵێ دایم ڕێژەیە دیان دانراوە بۆ هۆرمۆنەکان کە ئەم ڕێژەیە نۆرماڵە، لەمە کەمتر لەمە زیاتر کارەکاتە سەر تۆ، تەندروستی تۆ، کەسایەتی تۆ، ئەمانە هەمویان پەیوەندیان بەیەکەوە هەیە. تەندروستی کەسایەتی تۆ ئەگەر لە ناو تەندروست بیت لە دەرەوەش کەسایەتێکی باشترە بیت. بۆ نمونە قسەیەکەی ئەڵێ شەو باش بخەوە، ئەڵێ شەو باش خەوتی ڕۆژەکەی بەیانەکەی ڕۆژێکی باش دەبێ. بۆ؟ چونکە تۆ لەو کاتەیە پشووی تەواوت بە هەموو باش لەشت یاوە، هۆرمۆنەکان هاتوونەتە لە کاتی شەوە زۆر جار هۆرمۆنەکان ئەم مینایان بەسەرایەت جێگیر بوون، چونکە ئەم هۆرمۆنانە ئەوە نییە دایم ڕێژەکەی بەرز بێت لە لەشی تۆیە، کات بۆ کاتە گۆڕێت. بۆ نمونە میلاتۆنین لە شەوە ڕێژەکەی زۆرترینە، لە ڕۆژا کەمترینە بۆ بۆنی تیشکی خۆرەوە. کۆرتیزۆڵ بەعکسەوە لە ڕۆژا زۆرترینە، لە شەوە کەمترینە. بۆچی؟ بۆ ئەوەی ئەو بارودۆخە بۆ تۆ بسەنگێنێ کە بتانی بە ڕۆژە ئیش کەیت و بە ڕۆژە هەوڵ بیت بە شەویشا بخەویت. ئەگەر کۆرتیزۆڵ لە شەوە زۆر بێت تۆ خەوت ئەزڕێت، ناتوانانی بخەوی، کێشە تووشە بێت. کۆرتیزۆڵ کە بەیانی هەڵسین لە خەو عاتەنم هۆرمۆنە زۆرترینە، دایم فریاکەوی ها چۆن بڵێی هەڵپەتە، ڕاکە ئەمەکە، ڕاکە خۆت بگۆڕە، ڕاکە نانەکەت خۆ، ڕاکە ئەمە بکە، ڕاکە بۆ ئیش، لە ئیشا ئادەی گرج و گۆڵ بە چت و چالاک بە، ئەم هۆرمۆنە وات لێکە. بەڵام ئەم ڕێژە زۆری هۆرمۆن نیە کۆرتیزۆڵ لە ڕۆژە چۆن بڵێی تهدید کراوە، دیاری کراوە، نابێت لەوە زیاتر بێت، چونکە لەوە زیاتر بێت، لەوە زیاتر بێت لە چالاکی دەیەت، واتە لەوە زیاتر بێت activity تۆ کەمەکاتەوە، لەوە زیاتر بێت تووشی شتی کە دەکات، خەمۆکی، دڵە ڕاوکێ، کۆمەڵە شتی دیکە. بۆیە ئەمانەش پەیوەندیان بە سترێس و کۆرتیزۆڵ. بەڵام لە شەوە کەمن کۆرتیزۆڵ شەوە کەمە، واکات تۆ relax بی، واکات تۆ بە ئاسانی بخەوی، ینی چۆن بڵێ هەڵپەت نێت بۆ شت ئا بەو شێوەیە. بۆیە بۆ ئەوەی کە کەساتی تۆ پارێزن، یعنی چۆن لە سەیری کە زیاد و کەمی هۆرمۆنێک ئەوەنە کار لە کەساتی تۆ ئەکات. زۆر هۆرمۆنی دیکەمان هەیە کە پەیوەستن بە هەستەکانی ئێمەوە، یعنی ئێمە هەستکردن، هەستکردن بە خۆشەویستی، هەستکردن بە خزمایەتی، بۆ ناسکردن بە کەسایەتێکە، ئەمەش ئەگەڕێتەوە بە خۆشەویستی هەنچی هەوڵدان، ئەم شتانە ڕاستە. سەیرکە بۆ نمونە بەشێکی مێشک ئەمە بەرپرسە لە هەوڵدان، بەشێکی کەی مێشک ئەمە بەرپرسە لەوە، لەم بەشەی مێشک کە پرسە لە خوێندنەوە، لێرەیە gene expression ڕۆیات و hypothalamus ڕۆ بۆ hypothalamus، لە hypothalamus ەوە هۆرمۆنەکانی تر دەست بە دروستکردنی هۆرمۆنەکانەکە هەتاوە بگێتەوە شوێنێکە هۆرمۆنی ئامانجکراو پێویستەکە دروست بێت. هەنێ ئەم شتانە هەمووی بە هۆرمۆنەکان دروست، ئەوە نییە بڵێ بەشێکی لەش ئەمە پەیوەستە بە هەوڵدانەوە یا پەیوەستە بە خۆشەویستیەوە، ئەم بەشەی مێشک چالاک و کەسەکە خۆشێ ناکەم بەشەی مێشک چالاک بێت hypothalamus چالاکە بێت لەگەڵ واکە hypothalamus gene expression ناکات، واکە hypothalamus هۆرمۆن دەرکات، هۆرمۆنی دەرەکات بۆچی؟ بۆ ئەوەی کە هۆرمۆنێکی دیکە یان چۆن بڵێ هۆرمۆنێک کە بۆ ئۆکسیتۆسین دەربچێت کە زیاتر لە hypothalamus ەوە بۆ pituitary gland، لە pituitary gland ئۆکسیتۆسین دروست دەبێت. کۆمەڵە هۆرمۆن هەن کە ئەم شتانە ئەکەن، وەکو ئۆکسیتۆسین و سیرۆتۆنین و دۆپامین و ئیندۆرفین. ئەم چوار هۆرمۆنە هۆرمۆنێکی زۆر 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 سەرەکین لە دەستگرتن بەسەر هەستەکانی ئێمەیە. واتە ئەم هۆرمۆنانە واکەن کە ئێمە هەستەکانمان چۆنێتی هەستەکانمان دەرببڕین. دەربڕینی هەستەکان کە وابەستەیە بەم هۆرمۆنانەوە کە ئێمە بەستمان ئەوەیە کاتێک کە ئێمە شتێک کە دڵخۆشمانەکات لەو کاتی دڵخۆشیە ئەوەیە بێتەوە ئەوەی کە ئێمە هەست بەو دڵخۆشیە بکەین دەردانی ئەم هۆرمۆنانەیە. ئێستا من لە هۆرمۆنەکانە ئەوزانم بەس باسی ئۆکسیتۆسینم کرد، باسی دۆپامین و سێرۆتۆنین و ئیندۆرفینم نەکرد، چونکە ئەمانە ناکەونە زۆرجار ناکەونە قاڵبی هۆڕمۆنەوە، هەرچەنە لەلایەن ڕژێنەکانیشەوە دەرەدرێن، بەڵام بە ڕێژەیەکی زۆرتر لەلایەن ژقانە دەماریەکانەوە دەرەدرێن، وەکو دۆپامین و ئیندۆرفین و سیرۆتۆنین. ئەمان لایەن خانایینەکانەوە neurotransmitter نیشن، لەلایەن سیرۆتۆنین و دۆپامین neurotransmitter یان تر لەلایەن خانە دەماریەکانەوە دەردرێن. دۆپامین بیستومانەوەمان لە GABA لە لەو gap انایە کە دوو neurotransmitter یا دوو neuron cell یاخود دوو خانەی دەماری بە یەکەوە بەسن، کە بێتە هۆی گواستنەوەی ئەو chemical messenger انە لە خانێکی دەماری بۆ خانێکی دەماری دیکە. هەستەکان ئێمەش هەمومان بە شێوەی خانەی دەماری هەمانە کە ئەمان لە ڕێگەی ئەم مادەکی نێو کۆمانەوە ئەگوازرێتەوە، بەڵام زۆری و هەبوونی ئەمانە ئەبێتە هۆی ئێوە ئێمە هەستەکانمان دەرببڕین، ئەو هەستانەی کە هەمانە لە ناوەوە ڕۆیات، یعنی دواتە زۆربوونی ئەمانە لە ناوە ئێمەیان ڕۆیات، ئێمەش بەو دڵخۆشیە و بەو کاردانەوانە دەرێبڕین کە لە دەرەکیایە و ئەبینرێت. وەکو وتمان ئەم چوار مادەیە کاریگەریەکی زۆر زۆر ڕۆڵێکی زۆر زۆر گەورە گێڕن لە ئەوەستانەی کە ئێمە هەمانە. بۆ نمونە ئۆکسیتۆسین کە بە هۆرمۆنی خۆشەویستی و بە هۆرمۆنی لە باوەشگرتن و ئامێزگرتن کە ئەمە زیاتر لە لەو پەیوەندی کە لە نێوان مناڵ و دایکە ڕۆیات ئەو ناوە هاتووە. ئۆکسیتۆسین هەمومان ئەزانین، باشتر باسمان کردووە. ئەم هۆرمۆنە بەرپرسە لە دوو ڕۆڵی گرنگیە لە دروستبوونی شیر و هەروەها لە مناڵدانی دایکیشا لە کاتی دووگیانیە. ئەم هۆرمۆنە ڕۆڵێکی زۆری گرنگیە لە لەدایکبوونی کۆرپەلەیە، لە کاتی لەدایکبوونی کۆرپەلەیە. زۆر جار لە کاتێک کۆرپەلە ناڕەحەت لەدایکە بێت ئەم هۆرمۆنە نەدرێتێ بۆ ئەوەی کە هەم ئازار هەم ئازاری دایکە کەمەکاتەوە، هەم لەدایکبوونی کۆرپەلەش ئاسانەکات. پێوترێ love hormone. بۆچی love hormone؟ چونکە لە کاتی خۆشەویستی کە ئەمە ئەڵێن زۆر جارە زۆر جارم پرسیارە کرێ ئایا خۆشەویستی لە دڵەوەیە یاخود لە مێشکەوەیە؟ بۆ وەڵامی ئەم پرسیارە بەرپرسی سەرەکی خۆشەویستی ئۆکسیتۆسینە. کەواتە ناتوانین بڵین مێشکە یاخود دڵیشە، و هەرچەنە کاردانەوەکان پێشتر لە مێشکەوەیەت، ینی ئەوەی کە ئۆکسیتۆسین دروست بێت و مانەبێت ئەمە لە مێشکەوەێت و expression انەیە دروستیەکە مێشک. بەڵام ئێستا تۆ بۆ نمونە کەسێکە بینیت بە یەکسەر بۆ نمونە ئەڵێ ئەم کەس ئەکەوێتە خۆشەویستی ئەم کەسەوە، بۆ نمونە نەک خۆشەویستی ئەوش باسکەین، هەر خێزانیش خۆشەویستی دایک و باوکیش بەرپرسی ئەم هۆڕمۆنەیە. مێشکی تۆم کاردانەوەی دروست دەکات ئەم کەسە باوکتە خۆش دەوێ، باشە، بەڵام ئۆکسیتۆسین ئەو هەستی خۆشەویستی لە تۆیا دروست دەکات، یعنی ئەو هەستە لە تۆیا دروست دەکات و ئەو ئەڵێ ئەو عەتفات و ئەڵێ ئەو عەتفم هەیە بۆی. بۆ نمونە زۆر جار تۆ لە خۆت ئەڵێ عەتفم هەیە بۆ مناڵ، ئەم عەتفە چی دروستی دەکات؟ ئۆکسیتۆسین دروستی دەکات. کەواتە عەتفی تۆ بۆ کەسێک ئۆکسیتۆسین دروستی دەکات. ئەوە نییە بڵێمە لە دڵەوەیە، دڵمان نەزانین دڵ تەنها ئەوەیە وەکو ترومپایەک خوێن ئازوگوێز پێکات و تەواوەوە نییە بڵێ ژینیکە. هەرچەند زۆر شتێ هێشتا لەژێر لە کۆڵنەوە من نامەوێ باسییان کەم چمە قوڵایەوە، بەڵام ئۆکسیتۆسین بۆ نمونە بەرپرسی خۆشەویستی ئۆکسیتۆسینە. تۆ ئێستا بۆ خۆشەویستی کە باوکت ئەگەر ئۆکسیتۆسین نەبێت و ئۆکسیتۆسین دەرنێت خۆشەویستی تۆ بۆ باوکیش بۆ لەگەڵ کەسێکی کە یاساییە یا هەمان شتە. زۆر کەس بینەوە کەسە دڵی ڕەقە عەتفی نییە نازانم چی نییە، ئەمانە کێشەی ئۆکسیتۆسینیان هەیە. دۆپامین، دۆپامین ئەمە ناچێتە قاڵبی هۆرمۆنەوە، هەرچەند لە pituitary gland یشەوە دەردرێت، بەڵام زۆربەی زۆری ئەم هۆرمۆنە لایەن neuron cell ەکانەوە باسماکەن. ئەمانە پێیان وترێت هۆرمۆنی هەستکردن بە ئاسوودەیی، هەستکردن بە مورتاحی، یعنی چۆن بڵێی هەست بە خۆشی، هەست بە خۆشیکردن. بۆ بەم هۆرمۆنە ئەوترێت هەست بە خۆشیکردن؟ چونکە ڕۆڵێکی زۆر زۆر گرنگە بینێت لە مێشکی تۆیە بۆ ئەوەی هەست بەو شتانەکەی. ئەگەر دۆپامین نەبێت هەست بەم شتانە ناکەی. بۆ نمونە ئەو کەسانی کە بۆچی ئەڵێن خواردنەوەیان نازانم ئەو شتانە، ئەو مادە بێوەشکەرەکان ئەمانە خراپ، چونکە ئەم مادە بێوەشکەرەکانە بلۆکی ئەم neurotransmitter ەکەن، بلۆکی ئەم neurotransmitter ەکەن ئیشی خۆی بکات. بۆیە لەو کاتانە تۆ هەست بەو شتانە ناکەیت. یعنی لەو کاتە بۆ نمونە کەسێک لە کاتی سەرخۆشیە لە کاتی ناهەست بە ئەو عەتفە ئەو خۆشەویستی ناکە بۆ بەرامبەرەکەی، ئەڵێن لە کەسێکە خواتەوە دڵ و دەرونی باشەوە، پەیوەندی بەوەوە نییە، ئەوە پەیوەندی بەوەیە کە کار لە memory ئەم کەسەیە کات و کار لە ینی ئەم کەسەیە کات. ئاڵێک کێتە سەر ئەسلەکەی خۆی ئەوە شتێکی کێیە پەیوەندی بە شتیکەوە هەیە نەک پەیوەندی بەم هۆڕمۆنەوە هەبێت یاخود پەیوەندی بە دۆپامینەوە هەبێت پەیوەندی بە ئەو کاتە لە لاکاتی وایە ئەسیتایلکۆلین دەورە بینێت زۆر شتیکان دەورە بینن وەکو وتمان ئەم هۆڕمۆنە هۆڕمۆنی چالاککەرەوەیە هاتە واکات تۆ چالاک بیت ئەم هۆڕمۆن نەبێت چالاکی و کەمە بێتەوە چالاکیت نامێنێت یاین نامێنێت سیرۆتۆنین سیرۆتۆنینیش neurotransmitter ە و neurotransmitter ێکی زۆر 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 گرنگە بۆ نمونە ئەگەر neuro ئەم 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 سیرۆتۆنین ئیشی خۆی نەکات و neurotransmitter ئیشی خۆی نەکات ئێمە خەلەری مێشکیمان بۆ دروست دەبێت خەلەری memory مان بۆ دروست دەبێت خەلەرمان لە گای digestive system ا بۆ دروست دەبێت لە کۆئەندامی هەرسمانە بۆ دروست دەبێت لە خەلەرمان تەنانەت لە خەویشا بۆ دروست دەبێت چونکە هۆرمۆنە هۆرمۆنی چۆن بڵێی چالاککردنەوەی تۆیە بۆ حەزی تۆیە بۆ فێربوون حەزی تۆیە بۆ توانای تۆیە بۆ ئەو شتانە بیکەی بۆ هەروها بۆ چۆن بڵێ mood ی تۆ دیارەکات تۆڵێ سەمڕۆ ئەڵێ جەو چۆن جەوی تۆ دیارەکە ئەگەر ئەمە زۆر بێت یان ئەخود ئەمە ئیشی خۆی بکات سیرۆتۆنین لەو کاتانەیە کە تۆ زۆر چست و چالاکی ئاکاتێک تۆ زۆر دڵخۆشی تۆ زۆر چست و چالاکی ئەمەش ڕۆڵێکی گەورەی هەیە سیرۆتۆنین ئیندۆرفین ئیندۆرفینیش هەرچەنە ئەمە ئازارکوژێکی هینە ئازارکوژێکی سروشتیە لەش دروستیەکات یەکێکە لە ئیندۆرفین لە دوو وشەینەوە پێات و endogenous واتە لەشی بە شێوەیەکی لەشی ناوەوەی لەشی ئەمە فینەکەش ئیندۆ ئیندۆرەکەی لە ئیندۆ ئیندەکەی لە ئیندۆ لە endogenous ەوە باتە ئیندۆکە فینەکەی سیشی لە مۆرفینەکانەوە بواتەوە مۆرفینەکان ئێمە ئازای مۆرفینەکان ئازار کوژن ینی بۆ نمونە تۆ ئازارێکی ناوەتە ئازارێک لە شتێ لەو کاتە ئیندۆرفین دەرەدرێت بۆ ئەوەی تۆ هەست بۆ ئازارە نەکە یاخود ئازارەکەت کەم بکاتەوە یاخود بۆکو دروستکراویش ئەدرێ بۆ کەسانێک بۆ نمونە لە کاتی نەشتەرگەریە ئەمانش ئۆپیۆدن ئۆپیۆیدەکانش درێت لە کاتی نەشتەرگەریە زیاتر بەکارهێنرێن بۆ ئەوەی کەسەکە هەست بە ئازار نەکات و یاخود کەسەکە هەستێکی خۆشی هەبێت و ئیندۆرفین تەنها لە کاتی ئازارە دەرنادرێت یاخود دروست نابێت ئیندۆرفین لە زۆر کاتی کەشە دەرەێت ئیندۆرفین لە کاتی workout ێکی خۆشە هەنجۆن جاروایە تۆ تەمرینەکەی و کەسانی کە بۆ نمونە gym ەکەن سەعاتی دوو سەعات یاریەکەن بەڵام هەست بە خۆشیەکەکەن لەو یاریە هەست چێژی لێ وەرەگرن ئەمەشەوەی ئیندۆرفینیان زۆرە ئەو ئیندۆرفینە ئیشی خۆیەکە یان ئەگەر ئەو ئیندۆرفینە نەبێت ئەوان چێژ لەو وەرزشە نابین زۆر کەسمانێ تااقەتی gym ی نیە تااقەتی ئەوی نیە وەرزشکە بۆ ئەمانە ئیندۆرفینیان کەم ئیندۆرفین بۆ شێوەی نە بۆ وەی نا بەوەی ناکە بڵێن ئەمە ئەمانە ئەتر لە دایم هەست بە ئازارەکەن و نازانم چی چی بەڵکو ئەمانە بۆ ئەو مەبەستەی ئەو خۆشیەی ئەو وینەی کە وەریەگرن ئیندۆرفینەکە لێرەیە کارەکات بنە لە کاتی لە کاتێکا تۆ خواردنێکی خۆشە خۆیت هەستەکەی هەستێکی خۆشت بۆ دروستە بێت کە ئەم خواردنە خۆیت ئیندۆرفین تێ بۆیە خواردنە خۆشە گەنە تۆ ئیندۆرفین لەم کاتەیە دروست نەبێت لەوانەیە خواردنی گۆشت و هێلکەی کوڵاو لە لای تۆ وەکو یەک وابێت بەڵام چییە واست چی وا لە تۆ ئەکات تۆ زیاتر حەز بە ئیندۆرفین کەیت بەڵام من زیاتر حەز بە چی وا لە تۆ کات تۆ زیاتر حەز لەوەکەی گۆشت بخۆیت بۆ من زیاتر حەز لەوە بکەم میوە بخۆم بۆ چونکە من لە کاتی میوە خواردنە ئیندۆرفینم زۆرە بێت بەڵام تۆ لە کاتی گۆشت خواردنە ئیندۆرفین زۆرە بێت کە ئەمەش ئەو گۆڕانکاریە لە سایکۆلۆژیای ئەمە گۆڕێت ڕوەیات بەڵام ئەمانەش ئەم چۆن بڵێ هۆڕوان neurotransmitter انە ببورن ئەمانە وەکو چۆن بڵێ ئێمە ئەتوانین کاریان تێ بکەین بۆ نمونە بێ بە بە هاوکاری زۆر شت بە زۆر ژینی کە وەکو وەرزش وەکو meditation بتوانین وایان لێ بکەین چۆن بڵێ جڵەویان ڕابگرین بە جڵەو ڕاگرتنی هۆکارە دەرەکیەکان و خواردنەکانمان و کۆمەڵیشتی دیکە توانین جڵەوی ئەمانش ڕابگرین زۆر هۆکاری دیکە هەن کە کارەکەنە سەر ڕێژەی هۆڕمۆنەکان لە لەشی ئێمەیە یەکێک لە هۆکارانی دیکە GMO food ەکان genetic modification food ەکان ئەمانە و خۆراکانن کە دەستکاری جەنەتیکی کراون لە ڕێی پێدانی مادێکی لە ڕێی زیادبکردنی مادەی کیمیایی یاخود هەر شتێکی دیکەوە بۆ ئەوەی زوو گەشە بکەن بۆ ئەوەی تامیان بگۆڕێت بۆ ئەوەی ڕەنگیان بگۆڕێت بۆ کۆمەڵی هۆکاری دیکە زۆر بەکارهێنانی ئەم خواردنانەش دەبێتە هۆی ئەوەی کە ئەو دابەشبوونی لە لەشی ئێمەیا ڕوو ئەو ببێتە هۆی ئەوەی ڕوو بازان لەشی ئێمەیا ڕووبات بازدان لە جێنەتیکەکانی ئێمە ڕووبات چونکە زۆر جار بیستومانە ئەڵێن کەسێک کە شیعە زۆر بگرێت ئەبێتە هۆی یابێتەوەی نەخۆشی سەرەتان یا نەخۆشی دیکە بۆ چونکە ئەو تیشکدانەوە بێتەوە ئەوەی کە بازدان لە جەنتیکی تویا دروستکات بۆی ئەم خۆراکانش هەباشتت ئەم خۆراکان بگۆنی ئەو مادە کیمیانی کە پیان درا چونکە مادانە ئەبێتەوەی ئەوەی بازدان لەو خوار لەو خۆراکەیان ڕووبات بۆیە ئەو مادانە کە بێنە لە شیەمەشەوە ئەگەر زۆر بن ئەگەر زۆر بن ئەبێتەوەی ئەو بازدانە لە شیەمەیان ڕووبات یەکێکی دیکە لە هۆکارەکان light ڕووناکی light بە شێوەیەکی سەرەکی کارەکە لەسەر هۆڕمۆنی میلاتۆنین بەپێی ئەوەی کە ئەم هۆڕمۆنە ڕێژەکەی لە شەوە بە دە بەرامبەرێتی بە ڕۆژە چونکە کاتێ ئەم هۆڕمۆنە ئەگاتە چاومان و ئەگاتە ئەو شوێنەی کە بەرپرسی ئەو جینەی کە بەرپرسی ئەوەیە کە لە pineal gland ەکەمان active بێت و هۆڕمۆنی میلاتۆنین دروستکات هی نەبێت باشە بەپێی ڕووناکیەوە چونکە کاتی ڕووناکی کەمە کات لەو شوێنەیە لەو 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 لە بەشێکی چاومانە ئەبێتەوە ئەوەی کە ئەم جینە active بێت و میلاتۆنین زۆر دروستکا ئێمە بخەوین بەڵام کە ڕووناکی زۆر بێت ئەم جینە active نابێت بەیانی بە ڕووناکی زۆر active نابێت بۆیە ڕووناکی شەگۆڕێت بۆ واروەها ڕێژەی ئەو تیشکی کە بەر جەستەی ئەمە ئەکەوێت زۆربەی زۆری زۆربەی زۆری هۆرمۆنەکانی ئەمە ئەگۆڕن مەسەلەن یەکێک لە هۆرمۆنانە میلانینە یاخود ئەو هۆرمۆنەی کە میلان pigment ەکان دروستەکات و ڕەنگی پێستی ئێمە و چاوی ئێمە و ڕەنگی پێستی ئێمە و قژی ئێمە دیاریەکات وەکو ئەبینین لە کەساوانی کەسانی لە ئەفریقا ژین exposure ێکی زۆریان دایم بۆ ڕووناکی هەیە و بۆ نمونە دایم بورن خۆرێکی زۆر لیاندا دەرەوەن پێسیان ڕەشە پێسیان بە شێوەیەک modification ی کردو یاخود بڵێن بە شێوەیەک گۆڕانکاری تیا ڕوویاوە کە معڕز بێت بۆ ئەو تیشکەی کە بەریەکەوێت وی نەبێت بەڵام کەسێک کە دیکە لە شوێنێکە کە ڕووناکی تیشکی خۆر تیا کەمترەگات بۆ شێوەیە نییە سپی پێست یاخود کۆمەڵش کە پێستی ناسکترەوانە بۆیە دایم ڕێژەی هۆڕمۆنەکانیشی لەوانەیە یەکی دیکەش لەو هۆکارانە کارەکاتە سەر ڕێژەی هۆڕمۆنەکانمان ڕووناکی وە ڕووناکی تەنها کار ناکاتە سەر ڕووناکی تەنها کار ناکاتە سەر ئەوەی کە ڕێژەی بۆ نمونە میلانین یاخود زۆر جار ئەو هۆرمۆنە دیکە هۆرمۆنە ستیرۆیدەکانی دیکەش بۆ نمونە ئیسترۆجین و پرۆجسترۆن ومانە ئەوانش بۆ نێو ڕووناکیەوە هی نەبن کاریگەرە بن بۆنە لە شوێنە گەرمەکانە زۆر زۆر گەرمەکانە ئەو کەسانی کە ڕێژەی پرۆجسترۆن ئیسترۆجینیان زیاترە وەک لەو کەسانی کە لە شوێنە ساردەکان ئاژین یاخود ئەمە پەیوەندی بە هەم بە هەم پەیوەندی بە بەو کەش و هەوا سارد و گەرمەوە هەیە هەم پەیوەندیشی بۆ تیشکی خۆرێکە بەریەکەوێت یەکێکی دیکە لەو هۆکارانەی کە ڕۆژانە 95% بۆ 98 ئافرەتان و هەندێک پیاویش بەکاری هێنن کە ئەبێتە هۆی گۆڕانکاری لەم هۆڕمۆنانەیە بەکارهێنانی makeup ە makeup ڕێژەیەکی زۆر هینی تایە ئەو xenoestrogen ی تایە xenoestrogen مادەیەکە کە لە makeup ا هەیە کە کارەکاتە سەر ڕاست کاریگەری ڕاستەخۆی لە ئافرەتانە لەسەر ئیسترۆجین لە پیاوانش ئیسترۆجین دروستە بێت کاریگەرە کاتە سەر ئەوانش بەڵام بە ڕێژەیەکی زیاتر لە ئافرەتانە دروستە بێت xenoestrogen ئیسترۆجینی دروستکراوە کە ئەچێتە لەشەوە وا ئەکات لەش لە جیاتی ئەوەی کە لەگەڵ ئیسترۆجینا یەک بگرێت لەگەڵ مادە ئیسترۆجینەکان بگرێت لەگەڵ xenoestrogen ە یەک بگرێت بۆیە ئەمەش نەقسی ئیسترۆجین دروستەکات لەشی ئێمەیە زیاتر لە لەشی پیاوانە بۆیە makeup بەکارهێنانی makeup یەکێکە لەوانەی کە ڕێژەی هۆرمۆنەکانی لەشی ئەمە ئەگۆڕێت هەر جگە لە ڕێژە هۆرمۆنەکان لە پێستی ئێمەوە کە هی نەبێت لە پێستە درێت pigmentation ی پێستیش ئەگۆڕێت pigmentation ی پێستیش ئەگۆڕێت نەکەر ئەوەی بڵێ کارەکاتە سەرین ئەو pigment انەی کە لە پێستا هەن میلانی ڕێژەی میلانی نەبێت کاری ئەوانەکات ستایلی خواردن ستایلی خواردن زۆر زۆر گرنگە. کە باسیشمان کرد پێشتر بەڵام تۆزێکش باسیەکەینەوە خواردنی تۆ بۆ نوتمان ناتوانێت بەس گۆشت بخۆی چونکە ڕێژەیەکی زۆر دیکەی مادەکانی دیکە لە لەشمان نەقساکات ئەمەش بێتەوەی کە نەقس لە هۆرمۆنەکانە دروستکات بۆ نەگەر تۆ نەقسی سەلفەرت هەبێت نەقسی ئایۆداین هەبێت ڕقسی زینک داوانت هەبێت نەقسی زۆر هۆرمۆنی دیکە هەبێت لە لەشتا بۆ بۆ نێو مادە چونکە مادانە بنچینەی سەرەکی دروستکردنی ئەو ئەو هۆرمۆنان ئەم مادان نەبن و هۆرمۆنانە دروست نابێت بۆیە زۆر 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 گرنگە کە تۆ چۆنێتی خواردنت دیاری بکەیت ستایلی خواردنت دیاری بکەیت بۆ نمونە هەموو ڕۆژێ شتێک نەخۆیت باخ ژەمەکان و هەمە هەمە جۆر بێت بۆ ئەوەی هەموو هەموو مادەکان لەشتا هەبن و کاتە هەموو هۆرمۆنەکانیشی هەبن هەموو هۆرمۆنەکانیش نۆرماڵە بن لە لەشی تۆیە بۆیە دایم خواردن زۆر زۆر کاریگەری هەیە لەسەر هۆرمۆنەکانمان ئەو جۆرێتی خواردنەکانە چونکە خواردن هەیە زۆر قورس خواردنی زۆر سوکە بێ و بۆ ئەوانش جیا بکەینەوە ئێمە نابێت بۆ لە کاتێکا کە ئیسراحەتین و لە ماڵەوەین خواردنێ بخۆین کە زۆر قورس چونکە خواردنە زۆر زۆر قورسانە ئینێرجێکی ئەوەنە زۆریان هەیە ئینێرجێکی ئەوەنە زۆریان هەیە بۆ نمونە گۆشتێکی زۆر بخۆیت یان خواردنێکی چەور بخۆی کە لە ماڵەوەی تو دانیشتویت هەمووی بورن کە لەلایەن لەشەوە هەڵەمژرێت و لایەن لەشەوەی نەبێتەوە هەمووی ناتوانرێت بگۆڕێت هەمووی ناتوانرێت شی بکرێتەوە بۆ مادەی دیکە یاخود دایم زیادەی هەیە ئەو زیادەش و ئاکاتەوە هۆرمۆنی زیاتر ئینزایمی زیاتر کار بکەن بۆ ئەوەی ئەو ڕێژە زیادەیە تێک بشکێن ئەمەش واکە هۆڕمۆنی تۆ بەرز بێتەوە واتە ئەبێ دایم ستایلێکت هەبێت بۆ خواردنی خۆت بۆی تەندروست بیت traveling لێرە کە باسمان کردووە بەسمان دوو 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 شتە یەکەم تۆ کە لە شوێنێکەوە بۆ شوێنی کە سەفەرەکەیت زیاتر لێرە بەسمان فڕۆکەیە زیاتر بەسمان فڕۆکەیە بەرکەوتنی تۆیە بە تیشکی خۆر و بەو مادانی دیکەی کە لە نزیک چینی ئۆزۆنەوە هەن کە ئەمەش ڕێژەی هۆڕمۆنەکانمان ئەگۆڕێ بە تایبەتی میلاتۆنین بە تایبەتی میلاتۆنین یاخود سەفەرکردن لە ناوچێکی گەرمەوە بۆ ناوچەیەکی سارد ئەمەش ڕێژەی هۆڕمۆنەکانمان ئەگۆڕێت چونکە یەکێک لەو هۆڕمۆنانەی کە لە ناوچەی ساردا و هینا زۆرتر دەرەدرێن میلاتۆنینە کە لە ڕۆژ لە ڕۆژ کورت بێت و ڕۆژ درێژ بێت ڕێژەکە یەگۆڕێت لە وەرزی زستان و پاییزدا سێ بەرامبەرە وەک لە وەرزی هاوین و بەهارا میلاتۆنین و دووەم شتێکی دیکەش لەو حاڵانەی کە تووشمان دەبێت ئەوەیە ئێمە لە کاتی سەفەرە دایم قەلەقیەک ئەمانگرێت کوێ بگەڕێن کوێین کەین دایم لە بیرکردنەوەیان کەوتنە بیرکردنەوە کەوتنە بیرکردنەوەش کۆمەڵێکی زۆر زۆر لە هۆرمۆنەکان چالاکەکە یەکێک لەوانە کۆرتیزۆڵ دایم کۆرتیزۆڵ چالاکەکات توی نەبێت یاخود زۆر جار ئەدریناڵین و نۆر ئەدریناڵین چونکە تۆ دایم لە هینێکایت ئەوە بکەم ئەوە نەکەم یانی چۆن بڵێ لە دوو قەلەقێکی دوو ڕێگەیە کە ئەمەش بە بۆنەی ئەدریناڵین و نۆر ئەدریناڵینەوە دروستە بێم قەلەقینە ئەدریناڵین و نۆر ئەدریناڵین بۆیە لە زۆر لە سایکۆلۆژیا لەسەری نەدوام چونکە زۆربەی زۆرمان نەزانین ئەدریناڵین و ئەدریناڵین چ کاتێک کات بێت لە کاتی ڕاکردن و لە هۆرمۆنی هۆرمۆنی بەرەنگاربوونە یا ڕاکردن لە کاتێکا کە تۆ شۆکێکی گەورە تووشە بێت لە کاتێکانی گەورە تووشە بێت ئەم ئەدریناڵین دروست دەبێت مەبەستمان لە شۆک چییە مەبەستمان لە شۆک ئەوە نییە کە تۆ خەبەرێکی ناخۆش ببیستیت زۆرجار خەبەرێکی خۆشیش خەبەرێکی خۆشیش ئەدریناڵین دەرێت واتە شتێک ببیستی کە تۆ هینیت نەکردبێت چۆن بڵێ چاوەڕوانی بۆ شتە نەبوو بێت واتە تۆ حسابت لەگەڵەوەیان نەکردبێت کە ئەم شتە بێت بۆ نمونە کچێکی جوانە بینیت لێرە ئەدریناڵینیش دروست دەبێت یاخود کوڕێکی جوانە بینی ئەدریناڵین دروست دەبێت بلبلەی چاو فراوانە بێت و هینە بێت و نازانم چی چی ئەمانە ئەمانەوەی وەنی ئەدریناڵینەوەی ئەدریناڵینیش لەو کاتەیە دروست دەبێت ئەگەر ئەو کەسانی کە نەقسی ئەدریناڵین ناشیانە قەت تووشی شۆک نابن سە بۆ نمونە زۆر کەس هەیە بیستومانە ئەم کەسانە هەست بە ئازار ناکەن هەست بە هین ناکەن و چی چی شۆک نابن ئەمانە ئەدریناڵین کێشە ئەدریناڵینیان هەیە کە کێشەیەکی زۆر زۆر گەورەیە بۆیە وەستانیان نابێت بۆیە وەستانیان نابێت و دایم نۆرماڵ بوونەوەی شتەکان نۆرماڵ بوونەوەی شتەکان یاخود نەک نۆرماڵ بوون experience ی ئێمە بۆ شتەکان ڕێژە ئەدریناڵی نەگۆڕێت چۆن experience ی ئێمە بۆ شتەکان ڕێژە ئەدریناڵی نەگۆڕێت بۆ نمونە کەسێک کە هەر لە مناڵیەوە کەسێک هەر لە مناڵیەوە لە ناوچەیەکا گەورە بووە دایم جەنگ و شەڕ و شۆڕ بووە یعنی شتەکان نینی هەیە چۆن بڵێ ئەم کاردانەوانەی پێشتر هەمووی بینیوە لەشی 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 چۆن بڵێ پێشتر بۆم کاردانەوانە پێشتر بۆم کردارانە کاردانەوەی خۆی هەبوو ینی چۆن بڵێ experience ێکی وەرگتووە کەم کردا کاردانەوە کردارانە چۆنن بۆیە جارێکە تووشی ئەم شتان نابێت بەڵام تووشی شۆکە بێ بەڵام ئێستا بۆ نمونە لێرە ئەگەر بۆ نمونە لە ئەڵمانیایە بڵێین ئەم مانگە موچە نایەت هەمووی کە ئەو ئەخبارە ئەخوێنێتەوە ئەو هەواڵە ئەخوێنێتەوە لە ئینتەرنێتە یا لە ڕادیۆیا گوێی لێ بێت هەمووی ئەبڵەقە بێت بۆ چونکە ئەو شتیان نەبینیوە بەڵام لە کوردستانە بڵێ ئەم هەواڵە بڵێ سێ مانگەکە موچە نایە کابراڵێ هە هەم بەزمەکەی یعنی چۆن بڵێ بە experience ی ئێمە ئەدریناڵین وەرە ئەدریناڵین هینی خۆیان وەرەگرن ئەو چۆن ئەڵێی نازانم بە کوردی چۆن هینی کەم ئەو تینی خۆیان چۆن بڵێ نازانم وە ئەبن کە ئیتر چۆن ئەو بەو ڕێژەیە دەرنەدرێن کە لە کەسێکی کەیا هەیە بە تێبەڕبوونی کات چونکە تۆ پێشتر وەرە چۆن نەخۆشیێکی ڤایرۆسی یان چی کە پێشتر ڤاکسینی وەرەگری دویاکە معڕزە بی چۆن بڵێ گیانەتی نەبێ بووی immune ە بی بووی بەرگری لەشت پیاکەی بێ تۆش بەرگری لەشت بەرامبەر ئەوە پیاکەی زۆر زۆر کەسە یعنی ئێمە نەکەوەی بڵێ ڕێژەکە شوێنەکە زۆر جار ئێمە resistance ە بین بۆ ئەدریناڵین و ئەدریناڵین یعنی چۆن بڵێ resistance ئێمە زیاد دەبێت بۆ ئەدریناڵین کە دەریشە درێت لەشمان ئەو هینەی نابێت ئەو کاردانەوەی نابێت کە تا بەیانی ئەدریناڵین دەردێت لەشمان ئەو کاردانەوەی پێشتری نابێت بۆ ئەدریناڵین و ئەدریناڵین هەمان بوو بۆیە بەپێی چۆن بڵێ بۆیە دایمەڵێ ژینگە لەگەڵ ئەو شتانە لەگەڵ دینی کۆمەڵایەتیە ژیان و دژکاڵی ژینگە ژینگە بەستی هەم خێزانەکە هەم بەسی و ناوچەشەکایژی تایە ئەوە دیارەکە کە تۆ هۆرمۆنەکانت ڕێژەکەیان چۆن بێت لەشی تۆ چەند resistance ی بۆ هۆرمۆنەکان وە چۆن کاردانەوەیان چۆن بێت exercise exercise یانی چۆن بڵێ تەمرینکردن وەرزشکردن وەمانە ئەمانەش وەکو وتمان هەم هۆرمۆن هەم neurotransmitter ی نەبێتەوە چالاکە بێت تایە بۆ ئیندۆفین وتمانەکە لە کاتێکی وەرزشێکی زۆر زیاد لە کاتی وەرزشێکی زۆریان لە کاتی یینێکی زۆرە کە تۆ ئیندۆرفین دەرەبێت هەست بە خۆشیێکی زۆرەکەیت وینەکەی جدی کەواتە ئەم وەرزشە بێت ئەوەی کە ئەو هۆرمۆنە زۆر بێت یاخود بە پێچەوانەوە ئەم وەرزشکردنە ئەبێتەوەی لە ناوبردنی چوری کە لە ناوبردنی چوریش ئەبێتەوە ئەوەی کە تۆ کۆرتیزۆڵت دابەزێ کە کۆرتیزۆڵت دابەزی واکە ڕێژەی ئیسترۆجین و ئەمانەت نۆرماڵ بێتەوە هۆرمۆنەکانی دیکە یعنی وەرزشکردن زۆر یعنی زۆر یارمەتی دەرە وەرزشکردن زۆر زۆر یارمەتی دەرە لە نۆرماڵکردنەوەی هۆرمۆنەکانتا چونکە تۆ خاتە شتێکی کەوە واتە تۆ خاتە ژیانێکی کەو نانی ئیتر تۆ دەرەچی لەو ژیانە فانتازی دایم لە مێشکدایە بۆ منە دایم ئەگەر ئەگەر مەشغوڵی وەرزش نەبی دایم ژیانێکی فانتازی لە مێشکدایە کە ئەمانەش دەکاتێکا کە تۆ بیرکردنەوە وەکو وتمان لە کاتی بیرکردنەوە زۆربەی زۆری هۆرمۆنەکان چالاکە بن بۆیە بۆ شێوەی نەبێت خەوتن خەوتن نەک تەنها هۆرمۆنی میلاتۆنین هی نەبێت ڕێکە بێت و نۆرماڵە بێت و لەشی تۆیە کەەوەی درەنگ خەوتن و زووەڵسان یاخود نەخەوتن و کەم خەویەمانە هۆرمۆنی میلاتۆنین جان چون زۆر کارکاتە سەر ئەوەی هۆرمۆنی میلاتۆنین نۆرماڵ و نۆرماڵ بێت وا کات تۆ دایە دوای ئەوەش هەندێک جار resistance بی بۆ هۆرمۆنی میلاتۆنین زۆر کەسان بینی وەڵێ ئێستا چوار سەعاتە خەوێ کابرا تێرخەوە بێت ئێ باشە تێرخەوە بێت کێشەی خەوی نامێنێت بەڵام ئەگەر بێت تێستێ بکاتی هۆرمۆنەکان سەدان کێشەی هۆرمۆنەکانی چونکە ئەو کاتژمێرە بایۆلۆژی لە لەشی تۆیا هەیە زۆر گرنگە بۆ ڕێکخستنی ڕێژەی هۆرمۆنەکان کەم خەوی وا ئەکات تۆ سترێسێکی زۆر دروست بێ یەک لەوانەیە کە لە کاتی کەم خەویا زۆرە بێت کۆرتیزۆڵ کە ئەڵێن سترێس مەبەستمان ئەوە نییە کە تۆ پێنج دقە دە دقە سترێس تێ ئێمە مەبەستمان سترێسی بەردەوامە سترێسێک کە بۆ ماوەیەکی زۆر بەردەوام بێت. بۆ ماوەیەکی زۆر بەردەوام بێت. سترێس کە بۆ ماوەیەکی زۆر بەردەوام بوو کۆرتیزۆڵ زیاد دەبێت. ئێمە ناڵێن کۆرتیزۆڵ ئەبێتە هۆی سترێس، بەڵکو سترێس ئەبێتە هۆی زیادی کۆرتیزۆڵ. کە کۆرتیزۆڵی زۆر بوو لە لەشا زۆر کێشەیە. ئێمە کێشەمان لەوە نییە سترێس دەبێت، ئەگەر سترێس نەبێتە هۆی زیادبوونی کۆرتیزۆڵ با 100 ساڵ سترێس تەبێ، بەڵام کە بێتە هۆی زیادبوونی کۆرتیزۆڵ ئەمە لێرەیە کێشەیە، چونکە هەر نابێتە هۆی زیادبوونی کۆرتیزۆڵ، دەبێتە هۆی زیادبوونی زۆربەی زۆری هۆرمۆنەکان، زیادبوونی زۆربەی زۆری هۆرمۆنەکان. زۆر کەس هەبوون لەوانە تەنها کە سترێسێکیان هەبوو ماوەیەکی درێژ لە ئافرەتە سوڕی مانگانەی تێکەچێت، زۆر جار بێتە هۆی ئەوەی کە ئەم ئافرەتە نەزۆک دەرچێت، زۆر جار لە پیاوە ئەمە بێتە هۆی نەزۆکی لە پیاوە، زۆر جار دزی بکە و کۆمەڵێ شتیکە لە دەموچاوی هەردووکیان دێت، کۆمەڵێ ئەنەش بە بۆنەی زۆربوونی هۆرمۆنەکانەوەیە. دواکات لە واکات هۆرمۆنی لێپتین و گریلین کە ئیتر هۆرمۆنی چۆن بڵێ دژیەکیشەکان دوو هۆرمۆنە، بەڵام پەیوەندیان بە ئیشتیها و برسێتی و شتانەوە هەیە. ئەی بەڵام تۆ گەر گرێلین یعنی من گرێلین بریتە لە هۆرمۆنی برسی بوون، یعنی تۆ ئەم هۆرمۆنەیش کات تۆ برسیتە لە کاتی برسێتی ئەم هۆرمۆنەکە دێت واکا لە تۆ کاس بە برسێتی بکەی، کەواکا لە تۆ خواردن خۆی ئێنێرجی پەیاکەی. ئەگەر ئەم هۆرمۆنە ئیش نەکات و نۆرماڵ بێت تۆ نان ناخۆیت و ئێنێرجیت کەمە بێت، لاواز دەبیت. لێپتین بە هەمان شێوە ئەگەر تۆ نەبێت و نەبێت ئەو کاتە تۆ هەر ئەخۆیت و قەڵەوە بیت و تێریش نابیت، یعنی ئەبێتە هۆی ئەوەی کە ئەم هۆرمۆنانە هەمووی تێک بچێت نەکەوە، یعنی نەخەوتن کارەکات لەسەر هەموو ئەندامەکانی لەش، ئەویش بە بۆنەی ئەوەی کە ئیتر لەش هیلاکە بێ لەم هەموو کارە، بەڵ چونکە لە کاتی خەوە هەموو هۆرمۆنەکان هەموو لەش ئیسراحەت دەکات، خانەکانی لەش ئیسراحەت دەکەن، بەڵام تۆ ئیسراحەت هیلاکە بن، کە هیلاک بوون جەسەد هەموو هیلاکە بێت. یەکێکی دیکە لە هۆکارە زۆر زۆر سەرەکیەکان شەکرە، کە شەکر بەبەستمان ئەوە نییە کە تۆ چایەکە خۆی دوو کەوت شکری تێکی، ئەو خواردنانەش کە شەکریان تێ، تۆ ڕێژەی خواردنی شەکر لەلایەن تۆ ئەوە نییە تۆ چەند کوڵۆ شەکرە خۆی لە شەو ڕۆژێکە لە 24 کاتژمێرە، ئەوەیە کە تۆ چەند خواردنی شیری نەخۆیت، چای شیری نەخۆیت، شۆکۆلادە خۆیت، لەولاچی بە ئەو بەرهەمانە خۆی کە شەکر لە ناویانە وەکو میوەکان بۆ نمونە کۆمەڵێ شتی دیکە، ئەمانە بە هەمویان بەیەکەوە کارەکەن لەسەر هۆرمۆنەکانی تۆ. یەکێک لەو هۆرمۆنانەی کە زۆر زۆر کارەکرێت لەسەری ئینزولین، ئەگەر بە زۆر خواردش بە خواردنی شەکری زۆر هی نەبێت، ئەبنۆرماڵ ئەبێت ئینسولین ئەبێ دایمە، چونکە ئەگەر تا شەکر زۆرتر خۆی تۆ ئینسولین زۆرتر دروست دەکەیت، گلوکاگۆن زۆرتر دروست دەکەیت، بۆیە دایم تۆ ئەبێ هینێک ڕێژەیەک شتێک دیاریکەی، ڕێژەیەک بۆ نمونە بۆ خۆت هینێک ستانداردێک دابنیت کە تۆ بۆ هۆرمۆنەکە پارێزگای هۆرمۆنەکان ئەم ستانداردە شەکر و شت بخۆیت. بۆچی بۆ نمونە ئەڵێ خواردنەوەی کوکاکۆلا لە هەفتەیەکە یەک دۆز بۆ دوو دۆزی 0.3 ڕێکە پێدراوە، بۆ ئەوەی ئەو ڕێژەی شەکرەیە کە لەشتا زیاد دەکات. بە کوردی و بە کورتی هۆرمۆنەکان کەسایەتی ئێمە دیاریەکەن. لە جینەکانەوە هۆرمۆنەکان دروست دەکرێت، لە جین ئێکسپرێشنەوە هۆرمۆنەکان دروست دەکرێت، لە هۆرمۆنەکانشەوە کەسایەتی ئێمە دروست دەکرێت. تووڕەین، توندین، حەزمان لە خوێندنە، حەزمان لە خوێندن نییە، چێژ لە چییە بینین، چێژ لە چی نابینین. ئەمانەش بە بۆنە چەند هۆکارێک بۆ کارەکرێتە سەریان. ناوچە یاخود ژینگە، ئەو خۆراکەی کە ئەیخۆین، ئەو ژینگەی کە تیایا ئەژین، ئەو سروشتەی کە تیایە، ئەو لە ڕووی جوگرافیەوە ئەو سروشتە جوگرافی کە تیایە، ئەو ئیشەی کە ڕۆژانە ئەیکەین سترێسمان بۆ دروست دەکات، ئەو چالاکیانەی ڕۆژانە ئەیکەین، ئەو مادانەی کە ڕۆژانە بەکاریان ئەهێنین بۆ ئیشکردنمان، بۆ خۆڕازاندنەوەمان، بۆ خواردن، بۆ شتانە، چالاکی دەرەکیمان، وەرزشکردنمان، هەموو ئەمانە ڕێژەی هۆرمۆنەکان لە شتویا زیاد دەکات. هەموو ئەمانە کەسێک کە دوو ئیشەکات پێویستی بە بۆنەیەوەی کە بۆ نمونە هۆکارێکی ژیان وای لێکا پێویستی بەو ئیشت بەوە بێ دوو ئیش کات، کاتی کەمە بۆ وەرزشکردن، بۆ خەویش کاتی کەمە بێت، بۆ زۆر چارەکەش کاتی کەمە بێت. کەواتە ڕێژەی هۆرمۆنەکان لەم کەسەیە ئەبنۆرماڵن. بۆ نمونە کەسێک کە دوو ئیشەکە دایم کاردانەوە و بۆ نمونە دایم هیلاکە بینە بێت کاردانەوە شتی جیاوازترە لە کەسێکی دیکە کە ژیانی خۆشە بۆچی بۆ هەر بۆ نمونە گەر دوو بەراوردکەین لە بینی کەسێک کە دوو بەراردکەن لە بینی یاریزانێکی ئەوروپیا لەگەڵ موچەخۆرێکی کوردستان هەردووکیان مرۆڤن لە هەمان مادە لە هەمان شت پێکهاتوون بەڵام ئەو ژینگەی کە تیاژین جیاوازە ئەو چالاکیانەی کامان کەین جیاوازە ئەو ژیانی کەمان بەڕێیەکەن جیاوازە موچەخۆرێکی کوردستان سێ مانگ داوامەکە معاشی وەرەگرێت سترێسی زۆرە چالاکی کەمە تاقەتی هیچی نییە بۆ چونکە ئەمانە ئەمانە هەمووی هۆکارە کارزکرد کۆرتیزۆڵی فڕیوە ئەمانەش وای لەگە کۆرتیزۆڵ فر تاقەتی وەرزشێر نامێت تاقەتی زۆربەی شتێر نامێنێت هەر گەمەی بەو شتانەیەت بۆ سێ مانگ جارێ معاشی وەرەگرێت و نەبێت ئەمان هەمووی هۆکارن بۆ ئەم کەسە بەم شێوەیە ڕەفتار کات بەڵام کەسێک لە کەسێک یارزانێکی ئەوروپی هەموو مانگێ موچەی ساڵێکی ئەو وەرەگرێت ژیانی سروشتیەکەی خۆشە زۆر شتەیە بۆ نمونە بۆ نمونە هەر زۆر بۆ نمونە دێک باینی کەین لێرە گوێدانە قسەی خەڵک ئەمە کارەکە سەر هۆرمۆنەکان هەر گوێدانە قسەی خەڵک کارکە سەر هۆرمۆنەکان بۆ ئاگا کۆرتیسۆڵ بفڕێ و ئاگا دایم بترسی ئەدریناڵین و ئەدریناڵین و دایم لە لوتکا بێت لە ناو کوردستانی خۆمانە باوتریش باوترین دوو هۆرمۆن کە زۆر زۆر بەرزن ئەدریناڵینە لەگەڵ کۆرتیزۆڵە ئەم دوو هۆرمۆنە زۆر زۆر بەرزن دایم چونکە خەڵکی دایم قەلەقە دایم ئەترسێ و قەلەقە دایم سترێسی هەیە بەو شێوەیە بۆیە ئەمانە بەرزن بۆیە هەم شێوەیان هەم شێوەی ڕفتاریان ئەگۆڕێ هەم شێوازی دەرکەوتنیشیان ئەگۆڕێت شتێکی کە کە ویستم بۆ هینەکەی باسکەم بیرم چوو ئێستا بیرم کەوتەوە بۆ لەم بابەتەیە باسی کەم کە تەنانەت تەنانەت هۆمۆسێکشواڵتی بایسێکشواڵتی ئەو کەسانش پەیوەندیان بە هۆڕمۆنات و بە جیناتەوە هەیە یعنی ئەم زۆر جار ئەمە لە دەسەڵاتی ئەم کەسەیان نییە ئێمە گەر یەکێک لە هۆکارەکان کەنەوە مێژووی هۆمۆسێکشواڵەتی و باسێکشواڵەتی مێژوەکەی زۆر کۆن ئەگەڕێتەوە بۆ هەزاران ساڵ لەمە پێش کامە هەبوو بە دەیان هەزار ساڵ لەمە پێش لەوانە سەدان هەزار ساڵ لەمە پێش مێژوویەمانە ئێ باش ئەم حەزە چۆن دروست بوو لە تاقیکردنەوەیەکە بۆ چەند کەسێک کرابوو نزیکی 3600 کەس بوو تا ئەوانەی کە بەشداریان کردبوو لە هەم لە هۆمۆسێکشوال و بایسێکشوال و هەم لەو کەسانەشی کە ئاسایی ئەو کەسانێک کە هۆمۆسێکشواڵن دوو جین زۆر کاری کرد بوو دوو جین زۆر کاریگەر بوون بۆ دروستبوونی ئەو شتە هیچ شتێک نییە بە ناوی ئەوەی بڵێ ئەمە جینی هۆمۆسێکشواڵتی ئیشەکات بەڵام لێرە دوو جین چۆن بڵێ تۆزێ زیاتر لە لەوان لەو کەسانی کە چالاکتر بوون کە هۆمۆسێکشواڵی ئێستا تا ئێستاشەوە چەند ساڵە هەر لەژێر لێکۆڵینەوە نەمانە تا ئێستاش ڕوون نەبووەتە کە ئایا سەداسەد ئەم دوو جینە جینی کێ بەڵام ئێمە باسێکی کورتێکە یەکێک لە جینەکان نزیکە لەو جینەی کە بەرپرسە لە بۆنکردن و یەکی دیکە لە جینەکان نزیکە لەو جینەی کە بەرپرسە لە کەچەڵ بوون واتە یەکێکیان بەرپرسە لە بۆنکردن کە ئەمەش مرۆڤ نزیکەکاتەوە لەو بڕوایەی کە مرۆڤ فیرۆمینۆنی فیرۆمۆنی هەبێت بەڵام تا ئێستا نەدۆزراوەتە فێرۆمۆنی مرۆڤ چیە کە لەوانەیە ئۆکزیتۆسین بێت بە ڕادەی زۆر شکی بۆیە بێ ئۆکزیتۆسینەکە فیرۆمۆنی مرۆڤ چونکە لە کاتی خۆشەویستیشتا زیاتر بێت واتە فیرۆمۆن چییە فیرۆمۆن ئەوەیە کە لە نێوان دوو لە مێروەکانایە زۆرتر دوو مێرو ئەم فیرۆمۆنە بۆ یەکتری درایەن ئەم فیرۆمۆنە بێتە هۆی خۆشەویستی و جووتبوونیان باشە حەزی جووتبوون و زیادبوونی خۆشەویستی ئەم فیڕۆمۆنە واتە بەم فیڕۆمۆنەوە بەم بۆنەوە بەم مادە کیمیایەوە مێروویەک نێرەکە یا مێیەکەی خۆی ناسێتەوە لەوەکێکی جیاکاتەوە لایەن چۆن بڵێ ئەمە هۆرمۆنی بۆنکردن و هۆرمۆنی دووەمیش کۆ بەرسەر هۆرمۆنی کەچەڵی جینی دووەمیش کە بەرسەرینی کەچەڵی جینەش نزیکە چۆن بڵێ لەو جینەی کە تێستۆستیرۆن دروستەکات کەواتە یعنی ئەکەوێتە ئەو locus ەی کە reproductive هۆرمۆنی تیا دروستە بێت تێستۆستیرۆن کە لەو لەو شوێنەشی کە بەرپرسە لە ڕەگەز هۆرمۆنە ڕەگەزیەکان و ئەو هۆرمۆنانەی پەیوەندی پەیوەندیان هەیە بە دەرکەوتنی نیشانەکانی ڕەگەز و ڕەگەزیەکان لەمەیا گەشتون بەوەی کە ینی ئەوە ڕوون بۆتەوە ینی ئەوە یەکلاییە کە بەڵێ homosexuality ئیلا پەیوەندی بە جینەوە هەیە بەڵام گەشتون بۆ قەناعەتەی لە جیاتی دوو جین کۆمەڵێکی زۆر لە جینەکان بەشداریەکەن تایە بەڵام هەر جینێک و بە بە شێوەیەک بە تۆزێک واتە بە هەر جینێک و بە تۆزێک چۆن بڵێ هەر هەر تۆزێک و لەلایەک بەم شێوەیە کارەکات سێ پرسیاری زۆر سەرەکی هەیە بۆ کەسانە کە لێیان نەکرێ ئەمانش دابەز دابەشە بوون بەسەر سێ کەسایەتیە ئەوانەی کە ئەو homosexual bisexual ن یەکەمیان کەسایەتی ئەم کەسە دووەمیان هەستکردنی ئەم کەسە هەستکردنی ئەم کەسە لەو لەو شتێکی ئەیکا سێیەمیان بیرکردنەوەی ئەم کەسە لەو شتێکە بۆ بۆ چێن سێشتە گرنگن یەکەم کەسایەتی ئەم کەسە ئایا ئەم کەسە کەسایەتیەکە کە بۆ نمونە داڕووخاوە لەو پەیوەندی کە لەگەڵ ئافرەتە هینی بێت لەگەڵ ئافرەتێکە بخەوێت یاخود سێکس کات چونکە بەوەنی کۆمەڵی هۆکارەوە ترایە هۆکارەکان کەسی بن یاخود ڕوخساری بێت نازانم هەرچی بێت بە بەنێم هۆکارانەوە وا بکاتەوە بکات دووەمیان هەستکردن ئایا ئەم کەسێک کە ئەم کارەکە هەستی چۆنە هەستێکی خۆش وەرەگرێ لەم کاتێک ئەمیشەکات هەستەکەی چۆنە یاخود هەست بە هیچ ناکات و ئاسایی یاخود کۆمەڵشتی دیکە وە بیرکردنەوە بیرکردنەوەی ئەم کەسە چییە بۆم کارە ئایا دوای دوای ئەوەی کە ئەم کارەکە بیرکردنەوەی بەرامبەر خۆی چییە کە لەگەڵ ڕەگەزیکی کەسێکی هاوڕەگەزە ئیشی ئەنجامداوە بیرکردنەوەی چۆنە وەکو شتێکی ئاسایی وەریەگرێت یاخود وەکو دوای ئەوە شتێکی تۆم بڵێ پەشیمانیەک سەر دڵیەگری یاخود کۆمەڵی شتی دیکە هەتا ئێستاش ڕوون نەبوونەتەوە بۆیە بەڵام هاوڕەگەزخوازی هاوڕەگەزخوازی 180 لەو کەسانایە کە کێشەی کرۆمۆسۆمیان هەیە کرۆمۆسۆمی دوو دوو X یان هەیە یاخود کۆمەڵێ شتی دیکەیان هەیە ئیسترۆجین لە لەشیانە زیاوە جیاوازە چۆن بڵێ هینن she-male ن یعنی چۆن بڵێ نێوان هەردوو ڕەگەزەکەیان بۆیە لە نێوەند بوون لە هەردوو ڕەگەزا دایم زۆر جار ڕەگەزی مێ ئەبێ چونکە زۆر جار زۆر جار بەلای ڕەگەزی مێ ئاشکێتەوە شتەکان ئەمن بە ڕەگەزی مێ چونکە ئەوەش ئەگەڕێتەوە بۆ بیرکردنەوەی کە ئێمە هەمانە بەلای ئێمەوە ئافرەتێک گەر دەنگی دۆزێ گڕ بێت ئاساییترە لەوەی ئافرەت پیاوێک دەنگی دۆزێ ژنانە بێت ئەمەش ئەگەڕێتەوە بۆ بیرکردنەوەی کۆمەڵگا و بیرکردنەوەی کەسەکان بۆیە ویستمەوە باسم لە هیوادارم هەموو شتێ ڕوون بێت لێرە کۆتایی پاتەکەمانێنین زۆر دوور و درێژ بوو داوای لێبوردنەکەم بەڵام بابەتەکە پێویستی بۆ هەموو کاتە هەبوو ئەگینا زۆر شت بە فەراغی جێمە وەرچەندە زۆر شتیش بە فەراغی جێماوە لە هۆرمۆنەکانە من تا ئێسش بەدڵی خۆم بەدڵی خۆم قسەم لەسەر هۆرمۆنەکان نەکردووە زۆر زۆر شتی دیکەیە لەسەر هۆرمۆنەکان باس بکرایە کە نەم کردووە هیوادارم لە بەشێکە بتوانم ئەو ئەو شتانەی دیکە ئەو زانیاری دیکە لەسەر هۆرمۆنەکان گرنگن بتوانین بیکەین ئەگەر بین باسی هەر هۆرمۆنێکمان بە تەنیا بکردایە ئەوە ئەمانتوانی زۆربەی زۆری شتەکان لەسەر هۆرمۆنەکانی بەڵام کاتێکی زۆر زۆر کوژێت زۆر زۆری نیشە بۆ ئێمە تەنها هاتین presentation ێک یاخود بڵێین بەحسێکی بچووکمان لە بواری هۆڕمۆنەکانا کرد بۆ ئەوەی هیچ نەبێت وەکو کتێبێکی دەنگی هەبێت و یەکێک لە ئێمە بزانێت لەشی چی ئەگوزەرێت لە لەشە چی ڕوئەیات بۆچی بەو شێوەیە هیوادارم بە دڵتان بێت لە کەم و کوڕی بورن کەم و کوڕی نەک هەیە زۆریشە بەڵامی تر وەکو یەکەم کار و وەکو یەکەم هەوڵیش هیوادارم شتێک بووبێت کە جێ ڕەزامەندی هەموو لایە بێت. ئەگەر هەڵەیەک گەر شتێکیش هەیە هەبوو ئەو کاتە دڵخۆشە بم پێم بڵێن بۆ ئەوەی بەسەریا بچمەوە و چاکی بکەم یاخود بڵێم چونکە نامەوێت شتێک بێت بە هەڵە هاتبێت هەڵە زانیاری هەڵە با بەدەستەوە کاتێکی خۆش بە هیوای زانیاری بۆ هەموو لایەکتان.